بەناوی خوای گەورە و میهرەبان. سڵاوتان لێبێ و کاتتان باش بینەرانی ئازیز و خۆشەویست. خۆشحاڵ و بەختەوەرم کە ئەمڕۆش هاتینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی نوێی پڕۆگرامی پەیامی ڕۆژ، کە ئەمڕۆش بە کۆمەڵێک تەوەر و بڕگە و بابەتی نوێ و جیاوازەوە هاتوینەتەوە خزمەتتان، بە هیوای ئەوەی کە تەواوی بڕگە و بابەتەکانی ئەمڕۆشمان جێگای سوود و ڕەزامەندی ئەوەی ئازیز و خۆشەویست بێت. سپاس شەیدا. ئازیزان و خۆشەویستانی پەیامی ڕۆژ، سڵاوی خوای پەروەردگارتان لێ بێت. بابەتی یەکەمی ئەمڕۆی پەیامی ڕۆژمان قسەکردنە لەسەر هۆکارەکانی تێکچوونی شیرازەی خێزان، یاخود ئەو بنەما سەرەکیانە چین دەبێ ئێمە بیانپارێزین بۆی کە خێزانێکی تۆکمە و تەبا و متمانە پێکراومان هەبێت. و هەروەها تەوەری دووەمی بەرنامەکەشمان با بزانین گرفتی شۆفێرە بارهەڵگرەکانی باشماخ چییە کە چەند ڕۆژێکە خۆپیشاندان و ناڕەزایی و گردبوونەوە و ڕێگاگرتنیان هەیە، بەڵام تا ئێستا گرفتەکەیان چارەسەر نەکراوە. دوو بەشن، ئەم ناڕەزاییە چین، لەسەر چی دروست بووە و بۆچی تا ئێستا لایەنە پەیوەندیدارەکان نەیانتوانیوە گرفتیەکانیان چارەسەر بکەن، کە ئەمە دوو تەوەری سەرەکی پەیامی ڕۆژی ئەمڕۆ دەبێت، لەگەڵ هاوکارم شەیدا لە خزمەتتانین. بەڵێ بەڕێزان، لەگەڵ ئەمانەشدا کۆمەڵێک ڤیتی و زانیاری و هەروەها بڕگەی پەیامنێرانمان دەبێت. سەرەتاش دەچینە لای بڕگەی کەش و هەوا، فەرموون با پێکەوە بینەر بین. بەڵازدان و خۆشەویستان وەک ئاماژەمان پێکرد تەوەری یەکەمی پەیامی ڕۆژ قسەکردنە لەسەر هۆکارەکانی تێکچوونی شیرازەی خێزان یاخود ئەو بنەما گرنگانەی کە دەبێ خێزان پابەند بێ پێوە بۆی کە خێزانێکی تۆکمە و ژیانێکی بەردەوام و تەبایان پێکەوە هەبێ. میوانەکەمان خاتوو کەژاڵ حەمامین پارێزەرە لە ڕانیەوە تاوکاتەی کە میوانەکەمان ئامادە دەبێت دەچینە لای ڤیتیەک کە سامان فەتاح پەیامنێری هەڵەبجەمان بۆی ئامادە کردوین لەگەڵ فرۆشیارێکی بەرهەمە شیرەمەنیەکان کە ماوەی چەندین ساڵە کاری بووەتە فرۆشتنی بەرهەمە شیرەمەنیەکان هەرچەندە ئێستە زیاتر بەکارهێنەری یا بەکارهێنانی شیرەمەنیەکان و بەرهەمەکانی زیاتر پشت بۆ بەرهەمە دەرەکیانە دەبەستین کە لە تورکیا و ئێرانەوە دەهێنرێن بەڵام هێشتا لە گوندەکان یا لە دەرەوەی ناوەندی شارەکاندا هەندێک دوکان هەن، هەندێک فرۆشیار هەن کە پشت بە شیرەمەنی و بەرهەمە شیرەمەنیەکانی شیری خۆماڵی دەبەستن کە ئەمەش لە ناوچەکانی ئەتوانم بڵێم ڕانیە و قەڵادزێ ئەوەندەی کە من شارەزاییم هەبێ زۆرترە لە چاو هەندێک شوێنی تر هەمچەنە لە گوندەکان ئێستا هەیە بەڵام لە هەڵەبجە ئەم دوکانداری کە سامان ڤیتەکەی لەگەڵ ئامادە کردووە ماوەی چەندین ساڵە سەرقاڵی ئەمەی و ئەزموونێکی بۆ خۆی هەیە کە ئەمانە کە ئەزموون پەیا دەکەن و سەرقاڵی فرۆشتنی بەرهەمە شیرەمەنیەکان دەبن بە دڵنیاییەوە هەندێک بەرهەمی جیاواز، خۆماڵی و کوردەواریان هەیە. با پێکەوە بینەری ئەم ڤیتیە بین. من ناوم شێخ کەریمی شێخ کازمە. لە ساڵی 91ەوە خەریکی ئەم پیشەم. خۆم پەیمانگای کشتوکاڵیم تەواو کردووە بەشی ئەلبان ئەم بابەتە ئەم اینجا ئیتر بێ دابڕان بە دایمی خەریکی ماس و پەنیر و دۆ و هەموو شتێک دروستەکەم خۆم بەس قەیماق نەبێ ناتوانم دروستی کەم شیرم بەرێ هەموو شتێکە بۆەکەم ئەو یانی زۆر ممارەسەم لەم ئیشە هەیە. کەم دوکان بووم کە ئەم بابەتەم دانا یانی لە ساڵی نەوەیەکۆ کە هاتینەوە هەڵەبجە دوای کیمیاویەکە یەکسەر ئەم بابەتەم دانا ماس و دۆ و پەنیر و قەیماخ و هەموو شتێکم هێناوە فرۆشتوومە. مۆڵەتیشم ڕەقەم یەکە یانی یەکەم کەس بووم ئەم بابەتەم داناوە. ئەوەی حەیوانات بێ لەم ناوچە ئیتر شت نییە نەم کڕی بێ لێیان یعنی ئەوەی لە هەموو لادێکان شتم کڕیوە پەیوەندیم یعنی پەیوەندیم زۆر یعنی زۆر زۆر پەیوەندیم باشە لەگەڵیانە یعنی تیانە لەوانەیە لە ساڵی نەوەکان و خەریکی لەگەڵ بێدابڕان لەگەڵیان نابووم یعنی مناڵیسا بۆ نمونە کوڕەکەی پەیمانگای تەواو کردو کوڕەکەی کولی تەواو کردووە مناڵ بووە شتی بۆ هێناو. وەڵا لە هەولێرۆیە لە سلێمانیۆیە لە کەلارۆیە لە کەرکوکۆیە ئیتر زۆربەی ناوچەکان یەن لە بەغاوەیە بەخوا ئیناس ئیسا دیارە یەکسەر ماسی مانگا دیارە ئیسا بزن و مەڕ سپیە ماسەکەیان کەرەی کەرەکەی سپیە تێگەیت بەس کەرەی مانگا زەردە ڕۆنی مانگا زەردە جاری وایە مشتری مەیە ئیسا ئەمە لادیانە هەیانە 60 70 ماسە هێنێ 50 ماسە هێنێ هەیانە ئەو سەفەریانە ماڵی وایە تر حیوان نارن. شیریشم بۆیەت شیری مانگا. فەرموو گیان. فەرموو. بەسەر چاو. ئیسا جاری وایە کوڕەکەم ئەڵێ باوکە تۆ بڕۆ ئیسا خۆم هەر لە خۆم و مرتاح نیم لە دوکانە نەبم. حەزەکەم دایمە لێرە بم. وەڵا ئیسا زۆر حەزم لەم ئیشەیە یانی یانی زۆر مرتاحم لەگەڵ ئیشەکە. مەعلەبێکە بە من. بەخێربێی سەر چاو. خوا لەگەڵ. بەڵا ئازیزان و خۆشەویستان ڤیتیەکی ترمان هەیە لەسەر مۆسیقای سەرشەقام دیارە مۆسیقای سەرشەقام لە بەشێک لە شارەکان یا وڵاتانی دیکەدا ئەمە مۆدێلێک یا جۆرێ بووەتە لە فەرهەنگی ئەو وڵاتانە کە لەسەر شەقامدا هەندێک مۆسیقاژەن دەمێننەوە کە بابەتی جیاواز پێشکەش دەکەن بۆ نمونە لە هەندێک لە پایتەختی وڵاتانی دیکەیە. کاتێک کە عادەتەن پایتەختەکان گەشتیاری جیاواز و وڵاتە گەشتیاری وڵاتانی جیاوازیش ڕووی تێدەکەن بۆیە زۆر جار دەبینی مۆسیقای وڵاتانی دیکەش لەوێ لێدەدرێ بۆ نموونە گەر لە عێراق بین و مۆسیقایەکی ئێرانی لێ بدرێ ئێرانیەکە دەوەستێ زیاتر یا تورکی بێت و تورکیەکە زیاتر دەوەستێ ئەم جۆرە فەرهەنگە ئێستا لە زۆربەی وڵاتاندا هەیە خەریکە لای خۆشمان برەو بەمە دەدرێ و پێوەست نییە بەوەی کە ئەم مۆسیقایە ئیلا دەبێت بۆ نموونە مۆسیقای تایبەتی ئەو وڵاتە بێت بەلکو زۆر جار گۆرانی ئاواز یاخۆت مۆسیقای وڵاتانی دیکەش دەژەنرێت بۆوەی کە گەشتیار زیاتر بوەستێ بەڵام ئەمە ئێستا بووەتە بەشێک بە جۆرە لە جۆرەکان کەسابەتی پێوە دەکرێ و ئەو مۆسیقاژەرە چاوەڕێ ئەوە دەکات کە تۆ پارەیەکی بۆ دابنێ بۆی کە کەسابەت و کاری لەسەر بکات کە ڕەنگە ئەم جۆرەی کە بە ئامانجی کۆکردنەوەی پارە بووبێت لای ئێمە کەمتر بووبێ یاخود نەبووبێ بەڵام ئێستا خەریکە مۆسیقای سەرشەقامیش لای خۆمان دائەهێنرێت و لە هەندێک شوێن ناوە ناوە دەبینی لە ناو سلێمانی لە ناو شارەکانی تردا کە کەسێک یاخۆت چەند کەسێک کۆبوونەتەوە سەرقاڵی ژەنینی مۆسیقای جیاوازن و هەرچەندە ئێمە پێشتر هەندێک چالاکی سەرشەقاممان هەبوو وەکو نمایشەکان کە ئەمە پەیوەست نەبوو بەوەی کە پارەی لەسەر پەیا بکرێ یاخۆت پەیوەست بوو بە توێژێکی تایبەتەوە یا مەراسیم و بۆنەیەکی تایبەتەوە کە جاران لە بەتایبەتی لە ئێران کەلتورێکی دیکە هەبوو کە نمایشی پاڵەوانی بوو لەسەر شەقامەکان پیشاندانی هەندێک توانای تایبەتی هەندێک خەڵک بوو کە ئەمەش جارێکی دیکە بە مەبەستی پەیداکردنی پارە بوو ئەو خەڵکەی کە کۆ دەبوویەوە لەسەر نمایشکردنی ئەو پاڵەوانیەتیە هەمووی پارەی لێ کۆئەکرایەوە هەموو کەس بە ڕەغبەتی خۆی پارە دەدا بەو پاڵەوانانەی کە لەوێ نمایشەکەیان پیشان دەدا ئێستا لە دەربەندیخان نمایشی سەرشەقام مۆسیقای سەرشەقام ساز کراوە هوشیار محەمەد لەوێ ڤیتێکی بۆ ئامادە کردوین با پێکەوە بینەری ئەو ڤیتیە بین. موزیکی سەر شەقام پڕۆژەی بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری و هونەر بەشی سەنتەرە ڕۆشنبیری و تیپە هونەرەکانی سلێمانی بوو من زۆر بە خۆشحاڵیەوە سەرەتا من هەڵبژێرام کە وەکو ئامێرێکی ژێدار بێمە سەر شەقام موزیک بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان بۆ ئەو هاونیشتیمانیانە بژەنم هەڵبەتە من بەو پێی کە لە زۆربەی ئامێرەکانی ئامێرە ژێدارەکان شارەزام بۆیە ئەو ئەرکە بە من سپێردرا و منیش بە شانازییەوە هەتا هەر هاونیشتیمانییەک هونەری منی بە دڵ بێ من لە خزمەتیانام. من کارەکەم بە بێ بەرامبەرە. دانیشتووی بازیانم و سەرەتا ئەم بیرۆکەیە لە سەرای سلێمانییەوە پەرەی سەند بۆ شار و شارۆچکەکانی دیکە. هەستاین بە بانگهێشتکردنی مامۆستا حامید ژەنیار میوزیکی سەر شەقام بۆ ئەم شارە جوانە لەبەرەوەی ئەم شارەش بێبەس نەبێت لە میوزیکی سەر شەقام لەبەرەوەی میوزیکی سەر شەقام میوزیک بە عام شتێکە تێکەڵی ژیانی کۆمەڵگایە و ئێمەش حەزمان کرد ئەم شارەش بێبەش نەبێ و هیواداریشین لە ڕێگەی ئەمەوە بێتە کلتورێکی جوان لە ناو وڵاتەکەمانە چونکە میوزیک شتێکی گرنگە بەشێکە لە ژیانی خەڵک ئەمڕۆ باش بوو خەڵک هاوکاریان کردین هەم لایەنەکان هاوکاریان کردین و و ئێوە و هەموو ئەوانەی کەوا هاوکار بوون ئێمە سوپاسێکی زۆرمان هەیە چونکە پێم وابێ شتێکی جوان کراوە دەستخۆشیمان بۆ هەموو لایە ئەرکەکە ی هەموو لایەکە و لەلایەن خەڵکیشەوە پێشوازیەکی باشی لێکرا سوپاس بۆ خوا تا ئێستا شتەکان بە ڕێکی ڕۆشتوون هیوادارم ئەمە دووبارە و چەند بارە بێتەوە بۆ ئەوەی بێتە کلتورێکی جوان لە ناومانا و هونەر و مۆسیقا بچەسپێ و گوێمان پێ ئاوەدان بێتەوە. چاوی خەڵکی دەربەندیخان ماچەکەن، ئمڕوو لەناویان بووین لە موزیکی سەر شەقام لەگەڵ مامۆستا ئامیدی ژەنیارە، بەڕاستی پیشوازی گەرم لێمان کرا، ئینشەڵا بتوانین بەرە پێ بدەین لە هەموو شار و شارۆچکەکانی کوردستان موزیکی سەر شەقام بەردەوام بیت و بتوانین خزمەتی هونەر بکەین. منی خۆم وەکی هونەرمەند فەریبرز کرماشانی لە کرماشان کوردستانی ڕوژهەڵات ئەلان لە خزمەت ئەم خۆشەویستانیمە پێم خۆشە بتوانین بینە پردی هاوبەش لەگەڵ هونەرمەندانی ڕۆژهەڵات و باشوور و هەر چوار پارچەی کوردستانە بتوانین هەموومان بەیەکەوە پاڵپشتی یەک بین و خزمەتی فەرهەنگ و کولتووری هونەری کوردی بکەین ئینشەڵا بتوانین هەر بەردەوام بین. بەڵێ بەڕێزان دەچینە لای تەوەرێکی تۆمارکراو کە هاوکارمان ئەردەڵان محەمەد بۆی ئامادە کردوین لەسەر یاری کینگ بۆکسینگ فەرموون با پێکەوە بینەری بین. سڵاوی خوای گەورەتان لێبێ وەرزشکاران و وەرزش دۆستانی خۆشەویست لەم دیدارە تایبەتەدا یەکێک لە وەرزشکارە پاڵەوانەکانی هەرێمی کوردستان و شاری سلێمانی و عێراق و تەنانەت ئاسیا و وڵاتە عەرەبییەکانیش بەسەرەکەین ئەویش کارزان تەهایە کە لە یاری کیک بۆکس و هونەرە بەرگرییەکاندا توانیویەتی مێژوویەکی گرنگ بۆ خۆی و شانازییەکی گەورە بۆ هەرێمی کوردستان و هەڵبژاردەی عێراق بەدەست بێنێت کە چەندین مەدالیای جۆراوجۆری لەسەر ئاستی وڵاتە عەرەبییەکان، پاڵەوانەتیە نێودەوڵەتیەکان و تەنانەت کیشوەری ئاسیاش بەدەستهێناوە. ئێمە دەمانەوێت لەم دیدارەدا باسێکی ژیانی وەرزشی خۆی بکەین کە تا ئێستا چەند مەدالیای بەدەستهێناوە، لە کەیەکەوە دەستی کردووە بە وەرزشکردن، تا چەند ئەتوانێت بەردەوام بێت لەسەر ئەم وەرزشە و لەسەر ئەم نازناوە گەورانە. فەرموو بینەرمان بن. کاک کارزان سوپاس بۆ دەرفەتەی کە بە ئێمەت دا، ئەمەوێ بزانین کارزان تەها کێیە و لە ساڵی چەنەوە دەستی بە وەرزش کردووە بە تایبەتی یاری هونەرە بەرگرییەکان و یاری کیک بۆکسین؟ زۆر سپاستان ئەکەم بۆ ئەم دەرفەتە. سەرەتای دەستپێکردنی یاری کیک بۆکسم ئەگەڕێتەوە بۆ ساڵی 2014 لە هۆڵی جێف جیم لای هەردوو مامۆستای خۆشەویست مامۆستا تاریق و مامۆستا سامان. پاش مدەتێکی کەم لە یاریکردن پەیوەندیم کرد بە یاری یانەی وەرزشی ئاشتی لای مامۆستا سیروان مینا هەر لە ساڵی 2014 لەو کاتەوە هەتاوەکو ئێستا هەر لەو یانەیە بەردەوامم وەکو دەستپێکردنی وەرزشیم پێشتر یاریزانی یاری دووگۆڵی تۆپی پێ بووم لە یانەی وەرزشی سیروانی نوێ و لە هەمان کاتا یاری یاریزانی یاری ساحە و مەدان بووم پاش تا ساڵی 2011 لە دوای ئەوە دابڕام تاکو 2014 دەستم کردەوە بە یاری کیک بۆکس. ئەتوانین بڵێین مێژووی کارزان تەها لە ساڵی 2014 دەستی پێکردووە یاخود کرانەوەی بەڕووی یاری هونەرە بەرگرییەکان لە ساڵی 2014 دەستی پێکردووە؟ بەڵێ، هەر ئەو کاتەی کە دەستم کرد بە یاری کیک بۆکس لە دوای بە نزیکەی شەش مانگێک تەمرین کردن بەشداری پاڵەوانێتی کوردستانم کرد، توانیم پلەی یەکەم بەدەست بێنم و لە دوای پاڵەوانێتی کوردستان هەڵبژێراین بەشداری پاڵەوانێتی عێراق بکەین، پاڵەوانێتی سۆپەر، بەڵام لە 2015 و 16 تەقریبەن بەهۆی ئەوەی چالاکیەکان نەبوو بەهۆی پێم وابێ بەهۆی هاتنی داعشەوە بوو چالاکیەکان نەبوو بۆیە لە ساڵی 2017 بەشداری پاڵەوانێتی عێراقم کرد و هەر لەو ساڵە توانی پلەی یەکەم بەدەست بێنم هەتاوەکو ساڵی 2021 ئەم ساڵ هەر پێنج ساڵەکە لەسەر یەک توانیومە پلەی یەکەم بەدەست بێنم و لە ڕیزی هەڵبژاردەی عێراق بمێنمەوە. لە سەردەمی یاری کردنت تا ئێستا لە چەند یانە یاری کردووە بە تایبەتی لە یاری کیک بۆکسینگدا و ئەو ڕاهێنەرانە کێن کە سەرمەشقی کارزان تەها بوون؟ بە دەرەجە یەک مامۆستا سیروان مینا، من هەر وەک باسیشم کرد تەنها بۆ یانەی وەرزشی ئاشتی بەشداریم کردووە و بە ناوی ئەوانەوە و هەر لەوێش ماومەتەوە هەتاوەکو ئێستا هەر لەو یانەیەشم، بەڵام وەک ئەوەی کە مامۆستاکان سەرەتای دەستپێکردنم لای مامۆستا تاریق شێخ فاروق و مامۆستا سامان سدیق و مامۆستا سیروان و هەروە لە منتەخەبیش مامۆستا هاوبیر عەبدوڵڵا و هەنێ ڕاهێنەری کەش کە چەند جارێک مەشق و ڕاهێنانم لەگەڵا کردوون. کامیان زۆر جێ دەستی دیار بووە بەسەر ئاست و ئەنجامەکانی کارزان تەها؟ بە دڵنیاییەوە هەموویان هەر کاریگەریان هەبووە، بەڵام ئەوەی کە من لەگەڵیا مابێتم و زیاتر لەگەڵیا بەردەوام بووم مامۆستا سیروان بووە، چونکە ئەو مامۆستای سەرەکی من بووە، بەردەوام مەشق و ڕاهێنانەکانم و ئامادەکردنی پاڵەوانێتەکانم لەگەڵ ئەوا بووە. کاک کارزان ئەمانەوێت پێمان بڵێیت یاری کیک بۆکسینگ چی جیاوازیەکی لەگەڵ یارییەکانی تری یاریەکانی تر هەیە بە تایبەتی هونەرە بەرگرییەکان ئێمە قسە بکەین ئەو پێداویستیانەی بۆ پاڵەوانێک چییە کە لە حەلەبە و لەم جۆرە پێداویستیانە کە پێویستیەتی تا چەنیش لە هەرێمی کوردستان ئێمە قسە بکەین لەسەر شاری سلێمانیش ئەو پێداویستیانە لەبەردەستە. وەک ئەوەی بڵێی جیاوازی لەگەڵ هونەرە بەرگریەکان وەکو خۆتان ئەزانن هەموو هونەرێکی بەرگری هەموو وەرزشێک یاسا و ڕێسایەکی تایبەت بە خۆی هەیە کیک بۆکسیش بەدەر نییە لەوە کیک بۆکس خۆی بینێتەوە لە چەند ستایلێکە ستایلەکان کە لە ناو حەلەبەیا کرێ سێ ستایلمان هەیە ستایلی full contact مان هەیە ستایلی K1 مان هەیە ستایلی low kick مان هەیە ئەم سێ ستایلە بەپێی ستایلەکان شێوازی زەڕبەکە و لێدانی شوێنی زەڕبەکان دیاری کراوە و هەروەها لەسەر بیساتیش هەمانە کۆمەڵێ ستایلی ترمان هەیە لەوانە musical form مان هەیە kick light مان هەیە point fighting مان هەیە ئەم ستایلانەمان هەیە بۆیە هەمویان پێکەوە بە هەمویان پێکەوە بەشدە ئەوترێ کیک بۆکس بەڵام وەکو ئەوەی کە بڵێ هەمویان وەکو یەک بن تەنها لە یاساکانە کۆمەڵە جیاوازیان هەیە و جیاوازی هەیە لەگەڵ یارەکانی تری هونەری بەرگری شا چونکە ئەوانیش هەر یاسا و ڕێسایەکی تایبەت بە خۆیان هەیە. بەڵێ ئەو پێداویستیانەی یاریەکە تا چەند لە هەرێمی کوردستان لە بەر دەستە و لە شاری سلێمانی بە تایبەتی بۆ پاڵەوانانەی کە ئێستا بەردەوامن لە یاری کردنیش؟ بەڵێ بۆ یاریزانێک سەرەتا تەبعەن خۆتان ئەزانن جلێکی وەرزشی و مامۆسایەک کە لە هەمووی گرنگترە کیسمان پێویستە، درعمان پێویستە کە لەسەری بجوڵێین و دەستکێشمان پێویستە، واقەی قاچمان پێویستە، واقەی جیهاز، واقەی دان، ئەمانەمان هەمووی پێویستە وەکو ئەوەی کە یاریزانێک بیەوێت کە بەشدار بێت. تا چەند لەبەر دەستتانە یانی ئەو پێداویستیانە لەسەر ئاستی کوالێتی جیهان لەبەر دەستتانە؟ لە ئێستایا بەڵێ ئەتوانم بڵێم کۆمەڵێکی زۆر لە ناو بازاڕا ئەم ئەشیانە دەستەکەوێ و بە ئاسانی، بەڵام ئەوەی کە بڵێی کوالیتیەکەی وەکو کوالیتی جیهان بێ لەوانەیە فەرقی هەبێ چونکە خۆت ئەزانی ئەم مەوادانەی کە لێرە دروست ئەکرێ لەوانەیە زیاتر بۆ تیجارەت بەکار بێ، بەڵام ئەگەر یاریزانێک کە خۆی پێشەکەوێت کوالیتی باشیش هەر بەردەسە بۆیە بە کوالیتیەکی جیاواز هەیە لە بازاڕا بەڵام ئەتوانی بڵێی بە ئاسانی دەستەکەوێ و بەردەستە. هەر پاڵەوانێک هەر یاریزانێک کە دەست ئەکات بە هەر یاریەک تا چەند پێویستیان بەم جیازانە و بەم پێداویستیانە یاری ئاسن و لەش ڕێکیان پێویستە یانی ئەمە ئێستا بۆ پاڵەوانێکی و تۆ پێویستت بەم جۆرە جیازانە بێ بۆ مەشق کردنت؟ بەڵێ بە دڵنیایەوە هەر یاریزانێک کە گەیشتە ئاستێک زۆر پێویستەکا یاری ئاسن یاخود یاری ڕەشاقە لەگەڵیا بکا بۆ چونکە هەم قوتێکی باشترێ پێ بەخشێ و هەم هەر یاریزانێک لە ڕووی لەشولارەوە لەشولارێکی ڕێکی هەبێ زیاتر باوەڕبەخۆبوونێکی زیاتری لای خۆی بێ و هەروەها تەئسیری بۆ بەرامبەریش هەیە بۆیە هەم لە ڕووی قوت لیاقە لەشڕێکی زۆر زۆر زەرورە بۆ یاریزان کە بەردەوام بێت لەسەر ئەم یاریانە. کاک کارزان ئەمەوێ باسێکی دەستکەوتەکانی خۆتمان بۆ بکەیت ئەوەی ئەیبینین کۆمەڵە مەدالیای تیایە کە لەسەر ئاستی کوردستان و لەسەر ئاستی ئێراق و لەسەر ئاستی جیهان و وڵاتە عەرەبیەکان و ئاسیایە تەنانەت وابزانم ئەو مەدالیایەشە لەسەر ئاستی پاڵەوانێتیەکی نێودەوڵەتیە کە لە شاری سلێمانی ئەنجامدرا. ئەو بەشداری کردنانەت لە پاڵەوانێتیەکان چەند پاڵەوانێتیە لەسەر ئاستی ئێراق و دەرەوە ئەو مەدالیانەش لە سەر چ پاڵەوانێتیەک بەدەست هێناوە کامیان شانازی پێوەکەی بە شانازی لای تۆ مێنێتەوە؟ بەشداری پاڵەوانێتی کوردستانم کردووە توانیومە پلەی یەکەم بەدەست بێنم لە عێراقی تیایە بەشداری پاڵەوانێتی ئاسیام کردووە کە پلەی دووەمم بەدەستهێناوە، پاڵەوانێتی جیهانم بەشداری کردووە لە وڵاتی ئێران پلەی یەکەمم بەدەستهێناوە، پاڵەوانێتی پرۆفیشناڵ کە تەجروبەی یەکەمم بوو ئەویش هەر توانیم سەرکەوتووانە یاریەکە بەرمەوە. توانم. هەستەکەین ئەم مەدالیانە وابزانم لەسەر ئاستی ئاسیا و ئەمانە کە باسێکی ئەو سێ مەدالیا و چوار مەدالیان بۆ پێ هەڵی. بەڵێ. ئێستا مەدالیا لەسەر ئاستی چی پاڵەوانێتی؟ لەسەر پاڵەوانێتی ئاسیایە ئەمە و ئەمەش هەر ئاسیایە لە وڵاتی کرگستان ساڵی 2018 لەگەڵ هەڵبژاردەی عێراق بەشداری پاڵەوانێتی ئاسیامان کرد منیش یەکێکم لەو بەشداربووانەی لەوێ توانیم پلەی دووەم بەدەست بێنم لە ستایلی کەی low kick و پلەی سێیەمیش point fighting تەم. ئەی ئەم مەدالیایە ئەویش دیارە جیاوازە لەسەر ئاستی دەرەوە بەدەست هێنا. بەڵێ ئەوەیان پاڵەوانێتی جیهان بوو لە وڵاتی ئێران توانیم پلەی یەکەم بەدەست بێنم ئەوش هەر لە ستایلی low kick بوو. ئەی ئەو ئەمەشیان پاڵەوانێتی professional بوو لە شاری سلێمانی بەڕێوە چوو. خۆشبەختانە توانیم ئەو یاریەش بەرمەوە پلەی یەکەم بەدەست چی جیاوازیەک هەیە لە بەشداری کردنت لەم پاڵەوانێتیانە لەسەر ئاستی ئێراق، وڵاتە عەرەبیەکان، ئاسیا و جیهان و ئەم professional؟ جیاوازیەکەی ئەکەوێتەوە سەر قورسیەتی قورسی ئەو پاڵەوانێتیە یاخود گرنگی ئەو پاڵەوانێتیە بۆ هەڵبژاردەی عێراق بۆ لیژنەی ئۆڵۆمپی. بە دڵنیایەوە تۆ بەشداری پاڵەوانێتیەکی ئاسیا ئەکەی بێ لە ڕێی متەخەبەوە ئەگەر بە شێوازێکی ڕەسمی بەشدار بی ئەبێ لە ڕێی متەخەبەوە بەشدار بی تەبعەن گرنگیەکی زیاتری هەیە لە پاڵەوانێتی ناوخۆ بۆ چونکە ئەو پاڵەوانێتیانە کە یاری بەر یاریزانێک ئەکەوی ڕووبەڕووی یاریزانێکە بی تۆ بە دڵنیایەوە ئەو یاریزانەش کە هاتووە بۆ بەشداری ئەو پاڵەوانێتی کردووە لە وڵاتی خۆی پلەی یەکەمی بەدەست هێناوە هەڵبژێراوە بۆ پاڵەوانێتی ئاسیا یاخود بۆ پاڵەوانێتی نێودەوڵەتی بۆیە ئاسان نییە ڕکابەرەکان هەتا بچیتە سەرەوە بەرەو پاڵەوانێتی ئاسیا و عالەم منافسەکانت قورسترە بێ. بەڵێ بەدەست هێنانی هەر ئەنجامێک بۆ هەر یاریزانێک هەر پاڵەوانێک بۆ خۆی شانازییەکە و دەستکەوتێکە، ئەگەر قورسیشە بتوانی جیاوازی بکەی لە نێوان مەدالیاکانە، بەڵام لەم کۆمەڵە مەدالیانە کە لەسەر ئاستی ئیراق و دەرەوە بەدەست هێنا کامیان جێگەی شانازی کارزان تەهان و یانی کە بە دەستکەوتێکی زۆر گرنگتری ئەزانی لە ژیانتا؟ لەوانەیە بڵێم پاڵەوانێتی کوردستان ساڵی 2015 کە بەدەستم هێناوە چونکە وەکو ئەوەی یەکەم تەجروبەم بووە زۆر زۆر بەلامەوە یانی خۆش بووە هەر ئەو پاڵەوانێتیەش وای لەکردم تموحم هەبێ بۆ پاڵەوانێتەکانی دەرەوە. تموح ئامانجت چیە بۆ داهاتوو یانی کارزان تەها لەم ئاستەیا وەستا بۆ بەدەست هێنانی مەدالیا یاخود بڵێی تموحێک و ئامانجێکی زۆر گەورەتریشی ماوە؟ بە دڵنیاییەوە بەردەوامین تموحیشمان زیاترە ئیشەڵا هەر ئەمساڵ ئەگەر ڤایرۆسی کۆرۆنا ڕێگە بدات پاڵەوانێتی ئۆڵۆمپیاتی ئاسیامان هەیە لە وڵاتی تایلەند مانگی پێنج هیوادارم ڕێگر نەبێت کۆرۆنا بتوانین بەشدار کەین چونکە ساڵی پار و پێرار نەمانتوانی بەشدار بین بەهۆی کۆرۆنا و کۆمەڵە زروفەوە هەڵبژاردەی عێراق بەشداری نەکرد بەڵام ئەمساڵ قەرار وایە بەشدار بین ئیشەڵا ئەگەر پاڵەوانێتەکە ڕێکبخرێ ئێمەش بەشدارە بین و ئیشەڵا بەدەمای پاڵەوانێتی professional یشین هەر ڕێگەیەک بکرێتەوە هەر چانسێک هەبێ بۆ ئێمە ئیشەڵا بەردەوام بین. کاک کارزان ئەگەر پێمان بڵێیت لە ژیانی یاریکردنت لە ژیانی بەدەستهێنانی نازناوەکانتا هیچ پاڵەوانێتیەک هەبووە یاخود یا هیچ بەدەستهێنانی هیچ مەدالیایەک و ئەنجامێک هەبووە کە کارزان تەهای دڵتەنگ کردبێت؟ بە دڵنیاییەوە پاڵەوانێتی ئاسیا بۆیە پلەی دووەم بەدەستهێنا. بەداخەوە کاتێ بەشداری پاڵەوانێتی ئاسیام کرد لە زروفێکی زۆر خێرایە بەشداری پاڵەوانێتەکەم کرد هیچ ئامادە نەبووم بۆ پاڵەوانێتێکە بەڵام سپاس بەخوا هەر توانیم ئەو پلەیەش بەدەست بێنم بەڵام زۆر زۆر دڵتەنگی کردم بەڕاستی ئەگەر بمتوانیایە زیاتر خۆم ئامادە بکەم بە دڵنیاییەوە ئەمتوانی پلەی یەکەم بەدەست بێنم. بەڵێ ئەگەر قسە لەسەر بەکارهێنانی مادەی وزەبەخش بکەین وەکو سەرجەم یاریەکانی تری لە بواری وەرزش ئایا لە یاریە هونەرە بەرگرییەکان یاریەکەی ئێوەدا یاری کیک بۆکس ئەو جۆرە بەکارهێنانە هەیە یاخود ئەتوانی ئاساییە بەکاری بێنی یاخود مادە وزە بەخشە ئەوانەی کە قەدەغە کراوە چی داوایەکیش لە یاریزانان هەیە کە دوور بن لەو جۆرە بەکارهێنانی مادە وزە بەخشانە؟ بە دڵنیاییەوە بە هیچ شێوەیەک ڕێگە پێدراو نییە بە تایبەت لە پاڵەوانێتی باوەڕپێکراوەکان. وەک پاڵەوانێتی ئاسیا، تەنانەت لەوانەیە ناوخۆی عێراقیش تەئسیر بکا ئەگەر. گومان لە یاریزانە بکرێت ئەگەری ئەوەی هەیە کە فەحسی بۆ بکرێت و دوای لە فەحسا دەرچێ. هەچ یاریزانێک بەو شێوەیە بگیرێت ئەتوانێت ئەوەی کە بەکاری هێناوە دواتر سڕ ئەکرێت لەلایەن ئیتیحادی کیک بۆکسێنەوە وەکو واکۆ یاخود ئەو ڕێکخراوەی کە پاڵەوانێتی بەشداری تیا کردووە بە هیچ شێوەیەک ناتوانێت یاری بکات و بەردەوام بێت جارێکی کە. باش من ئەمەوێت لە دوا دەرفەتی ئەم دیدارەیا باسێکی دەزگا وەرزشیەکانی هەرێمی کوردستان وەک لیژنەی ئۆڵۆمپی یەکێتی کیک بۆکسێنی کوردستان فەرعی سلێمانی چی جیاوازیەک ئەبینی تیایان نایە تا چەند بە دەم یاریزانان و پاڵەوانەکانەوە هاتوون کە ئاوا وەکو جەنابتان لە دەرەوە توانیویانە مێژووێک بۆ کوردستان بنووسنەوە بۆ شاری سلێمانی بنووسنەوە ئایا تا چەند پاڵپشتتان بووە ئایا تا چەند ئاگاداری بەدەستهێنانی ئەو نازناوەیە ڕەخنە و لایان هەیە؟ بە دڵنیایەوە وەک لیژنەی ئۆڵۆمپی یاخود ئیتیحادی کوردستان زۆر زۆر کەمتەرخەم بوون هەتاوەکو ئێستا هیچ شتێکیان بۆ ئێمە نەکردووە وەکو یاریزانەکانی لای خۆمان بەڵام ئیتیحادی فەرعی سلێمانی کەم تا زۆر ئاگاداری چالاکیەکانە کەم تا زۆر هەوڵیان ناوە بەڵام بەداخەوە شتێکی وا نەکراوە کە بڵێم وای لە یاریزان کردووە کە تموحێکەوەی باتێ بتوانێت زیاتر بەردەوام بێت چونکە خۆت دەزانی ئەم یاری ئێمە پێویستی بە کاتێ پێویستی بە تەمرینە پێویستی بە پاڵپشتێکی باش هەیە یعنی لەم ڕۆژگارا وای لێ هاتووە گەر وەرزش بکەی بە مەعیشەتت دڵنیابە لەوەی کە لەگەڵ ڕێزم لە برسا لەوانەیە بمری بۆیە هەچ کەسێک هەچ وەرزشکارێک لە کوردستانەیە کە یاریەکات پێویستەکە ئیشی یەکەمی هەبێ پاشان وەرزش وەکو ئیشێک سەیر نەکات تەنها وەکو حەز و خولیایەک بێ. بۆیە بەداخەوە هیچ پاڵپشتیەکی وا نیە کە یاریزان بتوانێت پشت بە وەرزەکە ببەستێ و بەردەوام بێ و بەشداری پاڵەوانێتەکانی دەرەوە بکا و ئەمەوێ خاڵێکی کەش باس بکەم بەڕاستی بەرپرسانی ناوخۆی خۆمان ئەوەنەی کە یەن دەستی یاریزانەکانی دەرەوە ئەگرن دەرەوەی وڵات کە سەیرەکەی کابرا پاڵەوانێتیەک بڵاوەکاتەوە کە لەوانەیە هەمیەتێکی بەقەر ئەوە نەبێت کە تۆ لەسەر ئاستی وڵاتەکەی خۆت نەتیجەیەک بێنی، بەڵام بەداخەوە کە یەتەوە بۆ ئێرە سەیرەکەی لەگەڵ ڕێزم هەموو بەرپرسان دەعوەتیەکەن شتی بۆ ئەکەن، بەڵام سەیرەکەی یاریزانە ناوخۆیە کوردەکان چەنەها یاریزانی باش و بەتوانامان هەیە کە نەتیجەیان لە ناوخۆ و لە دەریش هێناوە، بەڵام بە حوکمی ئەوەی لەناو کوردستانا دانیشتوون هیچ شتێکیان بۆ نەکراوە و تا ئێستە بە هیچ شێوە ئاوڕیان لێ نەدراوەتەوە. تەنها هەچ کەسێک لە ئەوروپاوە هاتبێتەوە سەر سەر و سەر چاو و ڕێزێکی زۆر تایبەتی هەیە بەڵام بۆ ناو ناوخۆیەکان بە داخەوە. نەبوونی پاڵەوانێتی کاریگەری لەسەر هەم ئاستی بەرەو پێشچوونی یاریزان هەیە یاخود بە پێچەوانەوە ئاستی بەرەو دابەزان بچێ و خۆشت دەزانیت وای لێهاتووە چەنەهای پاڵەوان و یاریزانمان هەبووە لە هەر یاریەکی جۆراوجۆرە وازی لە یاریەکە هێناوە ئایا نەبوونی پاڵەوانێتیش هۆکارێک نییە کە یاریزان لەم ئێستادا لە سەردەمی ئێستادا نەتوانێ لە وەرزش کردن بەردەوام بێت؟ زۆر زۆر ڕاستە چونکە پاڵەوانێتی بۆ یاریزان وەکو ئیمتیحانێک وایە جا ئەو هەموو مدەتەی کە تۆ تەمرین بۆ یاریەک ئەکەی لەگەڵ تەجروبەی بەقەر لەوانەیە بڵێم بەقەر تەجروبەی یاریکردنێک ئیسفادەی نەبێ هەنێ جار هەنێ جار یاریزان هەیە لە پاڵەوانێتیەکە 180 پلە بیرکردنەوەیە گۆڕێ کە بەشداری پاڵەوانێتەکە کە ڕاستەوخۆ بە شێوەیەکی زۆر خێرا ئاستی بەرەو پێشەوە ئەچێ جا ئەمە یانی براوە بێ یاخود دۆڕاوە بێ تەئسیرێکی وا ناکات بەڵام ئەگەر براوە بێ باشترە هەوڵی زیاترەیە بەڵام وەکو ئەوەی کە بڵێ یاریزانیش واز لە یاریێنێ بەڵێ بە دڵنیاییەوە چونکە وەک وتم هیچ پاڵپشتیەک نییە هیچ دامێک نییە بۆ یاریزان و سەیرەکەی ئێستا ساڵ بۆ ساڵێکی کە پاڵەوانێتیەکە ئەنجامەدرێ ئەم یاریزانە مێنێتەوە تووشی ئیرهاقی نەفسیە بێ بە تەمرینی قورسکردن بە بەردەوامی سەیرەکەی کە هیچ شتێک نەبێت خۆی نەتیجەی خۆی تیا ببینێ بۆیە وردە وردە یەتەوە خوارەوە و لەوانەیە ئەسڵەن یاریەکەشی هەر لەبەرچاو بکەوێت جارێک کە یاریەش نەکاتەوە. قسەی کۆتایی کارزان تەها، ئێراق یاخود کوردستان قەدری یاریزان و پاڵەوانی خۆیان دەزانن. عێراق، ئەوەنەی کە من هەتاوەکو ئێستە لە عێراقا ڕێزم لێ گیراوە بەهۆی ئەوەی کە نەتیجەم بەدەست هێناوە شتم بۆ کرابێ تەنها لە ڕێی عێراقەوە بەداخەوە لە کوردستانا هەتاوەکو ئێستە یەک شتی بەسیتیش هیچ شتێک بۆیە ئەوان قەدری یاریزان و وەرزشی وەرزشەوانی خۆیان ئەگرن بەداخەوە لە کوردستان بە هیچ شێوەیەک چەنەها یاریزانمان هەیە. تووشی هەزارەها کێشە و دەردەسەری بووە، لیژنەی ئۆڵۆمپی هەر ئاوڕێکی لێ نەیاوەتەوە. هەر تاوەکو ئێستا لەوانەیە تەلەفونێکیشیان بۆ نەکردبێ. سوپاس بۆ ئەو دەرفەتەی کە بێ مەدا. سوپاس بۆ ئێوە ئەزیەتتان کێشا. سوپاس بۆ ئێوەی بینەر کە تا ئەم کاتە لەگەڵمانا بوون، هیوادارین بتوانین بۆ دیدارەکانی داهاتوو لەگەڵ پاڵەوانێکی تر و وەرزشەوانێکی تری ئەم کوردستانە بە خزمەتتان بگەینەوە. بەڵێ بەڕێزان دەچینە بڕگەی پەیامنێران و بۆ وەرگرتنی هەواڵ و زانیاری سەرجەم شار و شارۆچکەکان دەچینە لای پەیامنێرانمان سەرەتاش دەچینە لای پەیامنێرمان سامان سامان سڵاوی خوای گەورەت لێ بێ ئەم کاتەت باش گرنگترین کار و چالاکی و زانیاریەکانی ئەمڕۆی پارێزگای هەڵەبجە چین فەرموون بۆمان بگوازەرەوە. بەڵێ شەیدا سڵاوتان لێبێ سڵاو لە بینەرانی پەیام بێ دیارە بە نزیکبوونەوە لە شانزەی سێ ڕێکخراوە نێودەوڵەتیەکان نوێنەری وڵاتان و کونسوڵی گشتی وڵاتانی کە لە هەرێمی کوردستانن بە بۆنەی یادی شانزەی سێوە و بابەتە جۆراوجۆرەکانی تری پەیوەست بە پارێزگابوونی هەڵەبجە و کارابوونی پارێزگای هەڵەبجە سەردانی پارێزگای هەڵەبجە دەکەن. ئێستا من لە دیوانی پارێزگام بڕیارە پاش کەمێکی تر کونسوڵی گشتی فەرەنسا لە هەرێم سەردانی دیوانی پارێزگا بکات لایەن پارێزگار و جێگری پارێزگار و قایمقامی هەڵەبجەوە پێشوازی لێ بکرێت. لەبارەی ئامانجی سەردانەکەی کونسوڵی گشتی فەرەنسا بزانم بۆچی هاتووەتە هەڵەبجەوە باس لە چییەکەن من لەگەڵ کاک شێخ کاوە جێگری پارێزگار قسە دەکەم. کاک شێخ سپاس بۆ دەرفەتە ئامانج لە هاتنی ئەم شاند و وەفدانە چییە بۆ پارێزگای هەڵەبجە بە نزیکبوونەوە لە شانزەی سێ و بە تایبەتی تر کونسوڵی گشتی فەڕەنسا؟ بەڵێ. سەبارەت بە سەردان بۆ پارێزگای هەڵەبجە، قونسوڵەکان و سەفیرەکان کە بڕیاریشە سەفیرەکان هەر لە مانگی سێ و دواتریش سەردانی هەڵەبجە بکەن، سەرەتا زۆر جار قونسوڵەکان پێش سەفیرەکان سەردانەکەن و ئەو سەردانانەی پێشوو کە کراوە لەگەڵ و کۆبوونەوەکان لەگەڵ پارێزگار و ستافی پارێزگا ئەنجام دراوە بۆ بەدواداچوونی ئەو خاڵانەی کە لە دانیشتنەکانا باس کراوە وتوێژی لەسەرەکرێ ئەمڕۆش بەڕێز سەرقونسوڵی فەرەنسا سەردانی هەڵەبجە ئەکات، سەردانی پارێزگا ئەکات، لێرە کۆبوونەوەیەک ئەکەین، دواتریش سەردانی تەندروستی ئەکات، هەندێک پێشتر لەلایەن وەزیری خارجیەوە بەڵێن درا کە نەخۆشخانەی هەڵەبجە بە تایبەتی نەخۆشخانەی کیمیاباران بەدەمەوبوونێک هەبێت لەلایەن ئەوانەوە سەردانێکەکە و بۆی بزانین ئەنجامەکانی سەردانەکەیان دواتر و سەردانەکانی پێشتوو گەشتۆتە کوێ. لەبارەی هاتنی ئەو شاندانەوە نوێنەری ئەو وڵاتان و کونسوڵۆگە و خۆتت باس باست کرد سەفیرانە لێرە لە کۆبوونەوەکان باس لە چی ئەکرێ ئایا باس لە جینۆسایدی کیمابارانی هەڵەبجە ئەکرێ لەوەی کە بە جۆرێک لە جۆرەکان ئەو وڵاتانە بەشدار بوون لە کیمیابارانکردن چەکی ئەتۆمی بۆ کۆمەڵ کۆمەڵێ شتیان داوە بە ڕژێمی بەعسی ئەو کاتە و لە ئێستاشدا دادگای ئەو ئەو وڵاتانە ئەو ڕێکخراوانە خەریکن لە دادگا دادگای یەکرێن ئێوە چی چی ئەڵێن بەم بەم نوێنەری سەفیر و کونسوڵانە؟ بەڵێ ئێمە بە تەئکید لە سەردانەکان باس لە جینۆسایدی هەڵەبجە ئەوە خاڵی سەرەکییە باس لە بە پارێزگابوونی هەڵەبجە کە سەرجەم ئەو قونسوڵ و ئەو سەفیرانەی کە سەردانی هەڵەبجە ئەکەن وەک پارێزگایەکی هەرێمی کوردستان پارێزگای چوارەمین سەردانەکەن و لە سایتەکانیشا بە هەمان شێوە وەک پارێزگایەک ئاگادار کراون لەلایەن فەرمانگەی پەیوەندەکانی دەرەوە کە سەردانی هەڵەبجە بکەن. سەبارەت بە کەیسی دادگاییکردن ئێمە هەر کاتێک کە باسمان کردبێت لەگەڵیانە ئەوان پشتیوانی خۆیان دەربڕیوە بۆ هەر ڕێکارێکی یاسایی کە بەرامبەر هەر کەسێک بگیرێ و ئەوان هاوکارە بن لە ئەو بابەتانە، بەڵام پێویست بەوە کات کە ڕێکارەکان بە شێوازی نێودەوڵەتی بەڕێ بکرێ، بەو شێوازە بێت کە یاساکانی نێودەوڵەتی بتوانێت ئەوان پەیڕەوی لێ بکەن، بەڵام هەموویان ئەوانەی کە ئێمە باسمان لەگەڵا کردوون پشتیوانن لە لەوەی کە هەڵەبجە پێویستی بە قەرەبوو هەیە چ مادی چ مەعنەوی و پێویستی بە دەمەوەهاتنی زیاتر هەیە لەوەی کە لە ڕابردووە هەبووە وڵاتانشی کە کاتی خۆی چەکی کیمیاویان یاخود مەوادی کیمیاویان بە. ڕژێمی بەعس فرۆشتووە کۆمپانیا بوون ئەوان خۆیان بێبەری ئەکەن لەو بابەتە و هەندێ جار ئێمە کە لە مناقشاتا پێمان وتوون ئەوان وتویانە ئەو مەوادانە کە فرۆشراوە کۆمپانیاکان بە قەستی مەوادی کیمیایی نەیان فرۆشتووە بۆ بابەتی مزدەوەج فرۆشراوە یا بۆ بابەتی کە فرۆشراوە و عێراق ئاوا بەکاری هێناوە بەڵام ئەوە کەوێتە دادگا نێودەوڵەتیەکان ئەو کاتە ئایا بەڵگەکان چەندە باوەڕ پێکەرن بەڵگەکانی ئەوان و بەڵگەکانی کۆمپانیاکانیش و بەڵگەکانی پارێزەرەکان. زۆر سپاس کاک شێخ بۆ دەرفەتەی کە بە ئێمەت دا. بەڵێ شەیدا دیارە وەک جێگری پارێزگار ئاماژەی پێوە بۆ کرد هەر کونسوڵ و سەفیر و نوێنەری رێکخراوێک و وڵاتێک کە دێتە هەڵەبجە لەگەڵ پارێزگاری هەڵەبجە و بەڕێوبەرە گشتیەکان لێرە کۆبوونەوە دەکات باس لە جینۆسایدی هەڵەبجە دەکا و بەشێک لە وڵاتانە هاوکاری تەندروستی لە ڕووی ئاوەدانکردنەوە لە ڕووی بوارەکانی دیکەوە پێشکەش بە هەڵەبجە ئەکات. بەڵێ زۆر سوپاس بۆ پەیامنێرمان سامان فەتاح سوپاس بۆ زانیاریەکانت. بەڵێ بەڕێزان هەر لە بڕگەی پەیامنێران دەچینە کەرکوک و پەیامنێرمان چیا نوری وەردەگرین. چیا سڵاوی خوای گەورەت لێبێ ئەم کاتەت باش زانیاریەکان لای تۆ چین فەرموو. سڵاو لە ئێوە و لە بینەرانی کەناڵی پەیام. دیارە دوای ئەوەی لە دوو ڕۆژی ڕابردوو 2100 ڤاکسین لە بەغدادەوە گەیشتە کەرکوک، ئەمڕۆ لە بنکەیەکی تەندروستی لە ڕێگەی بەغداد ئەو ڤاکسینە بەکاردەهێنرێ بۆ یەکەم جار لە دوای ئەوەی ماوەی دوو ڕۆژە گەیشتووە. ئەمڕۆ 100 ڤاکسین هاتووەتە ئەم بنکەیە لە ڕێگەی بەغداد. ئەمڕۆ بۆ ئەو نەخۆشانە یا بۆ ئەو کەسانەی کە زەرورن بەکاردەهێنرێ. ئەو مەرجانەی کە پێویستە ئەو کەسانەی فاکسینەکە بەکاردێنن ئەوانەی کە تووشبووی کۆرۆنان دەبێ پێش شەش مانگ پێش ئێستا تووشی کۆرۆنا بووبێتن ئەگەرنا ناتوانن ئەو فاکسینە بەکاربێنن ئەوە یەکێکە لە مەرجەکان مەرجەکانی دیکە لە سەرەتای هاتنی فاکسین بۆ عێراق ڕاک وەزارەتی تەندروستی ڕایگەیاند کە پێویستە ئەو کەسانەی کە کارمەندی تەندروستین، کارمەندی هێزە ئەمنیەکان، ئەوانەی کە پێویستن، ئەوانەی کە نەخۆشی درێژخایەنیان هەیە، سەرەتا ئەو فاکسینە بەکاربێنن. ئەمڕۆ وەکو باسم کرد لە کەرکوک یەکەم بۆ یەکەم جار فاکسین بەکاردەهێنرێ، ئەمە لە کاتێکدایە دوێنێ کە بەڕێوبەری تەندروستی کەرکوک ڕایگەیاند کە کۆرۆنای گۆڕاو لە کەرکوک سەری هەڵداوە و 26 کەسیش لەو کەسانەی کە فەحسەکانیان چووەتە بەغداد هاتووەتەوە، 26 لەو کەسانە کە 50 کەس بوونە 26 یان ئەو نەخۆ ئەو کۆرۆنا گۆڕاوەن کە ئێستا لە جیهاندا باس دەکرێت و عێراقیش بەشێکە لەو وڵاتانەی کە بەرکەوتەی ئەو کۆرۆنا گۆڕاوەیە کە باس دەکرێت. ئەمە لەلایەک، لەلایەکی دیکە ئەمڕۆ گروپی شەقام کۆنگرێکی ڕۆژنامەوانیان هەیە لە کۆنگرە ڕۆژنامەوانیەکەدا باسی قەدەغەی هاتووچۆ دەکرێت کە پێشبینی دەکرێت لە یەکشەممەی داهاتووەوە قەدەغەی هاتووچۆ لە عێراق لە کەرکوکیش توند بکرێتەوە لەبەر ئەوەی ئەمڕۆ کاتژمێر هەشتی ئێوارە وەکو هەفتەی ڕابردوو دیسان قەدەغەی هاتووچۆ و هاتووچۆ لە نێوان پارێزگەکانی عێراق و هەرێمی کوردستان ڕادەگیرێت تا کاتژمێر پێنجی بەیانی ڕۆژی دووشەمە. ڕۆژی یەکشەمە قەراری کۆتایی دەدرێت، لیژنەی باڵای تەندروستی و سەلامەتی عێراق قەراری کۆتایی دەدا لەسەر ئەوەی ئایا ئەو دە ڕۆژەی کە باس دەکرێت یا ئەو دوو هەفتەیەی کە وەزارەتی تەندروستی پێشنیاری کردووە کە قەدەغەی هاتوچۆی گشتی لە عێراق ڕابگەیەنرێت ئایا ڕۆژی یەکشەمە بڕیاری لەسەر دەدرێت یان نا. گروپی شەقام ئەمڕۆ کۆنگرەی ڕۆژنامەوانی هەیە سەبارەت بە قەدەغەی هاتوچۆ، لەبەر ئەوەی گروپی شەقام پێی وایە کە قەدەغەی هاتوچۆ زیان بە خەڵکی هەژار دەگەیەنێت، ژیان بە کاسبکاران لە کەرکوک دەگەیەنێت، زیان بە بەو کەسانە دەگەیەنێت کە کاسبکارن و هیچ مووچەیەکیان نییە و لە ماڵەوە دەمێننەوە و هیچ داهاتێکی ڕۆژانەیان نییە. بۆیە ئەمڕۆ پێشبینی دەکرێت لەو کۆنگرە ڕۆژنامەوانییەدا داوا لە حکومەت بکرێت هیچ نەبێ کە کەرەنتینە دەکرێت یا قەدەغەی هاتوچۆ ڕادەگەیەنرێت، لەناو پارێزگای کەرکوکیش دوکان و بازاڕ دەدرخێ، پێویستە هاوکاری هاوڵاتیان بکرێت، هاوکاری ئەو کەسانە بکرێت کە بەڕاستی لە ماڵەوەن و هیچ مووچەیەکیان نییە. ئەمە لەلایەک، لەلایەکی دیکە ئەمڕۆ خەڵکی تازە کۆ دەبنەوە دژی نەبوونی کارەبا لە کەرکوک، لەبەرئەوەی لە تازە وێستگەی کارەبای گەورە هەیە و بەشی نیوەی کەرکوک زیاتر دەکا ئەو وێستگەی کارەبایە، لەبەر ئەوەی بەستراوە بە تۆڕی نیشتیمانی عێراقەوە، لە عێراقەوە لە بەغاوە بەشی کەرکوک ئەدرێ، بۆیە خەڵکی تازە ئەمڕۆ دەچنە بەردەم وێستگەی کارەبای تازە بۆ ئەوەی هیچ نەبێ ئەو کارەبایی کە لە کەرکوکەوە بەرهەم دەهێنرێ بە بەغا بڵێن کە ئەو کارەبای لە کەرکوکەوە دێ بۆ بەغا و دەبەسترێتەوە بە تۆڕی نیشتیمانی عێراقەوە لە بەغدادەوە بەشی زیاتر ڕەوانەی کەرکوک بکرێت. بەڵێ ئەمە زانیاریەکانی ڕۆژ بوو سوپاس بۆ ئێوە. بەڵێ سوپاس بۆ پەیامنێرمان چیا نوری سوپاس بۆ زانیاریەکانت. دەچینە لای پەیامنێرمان ڕامیار عوسمان. ڕامیار سڵاوی خوای گەورەت لێ بەم کاتەت باش گرنگترین زانیاری و کار و چالاکیەکانی ئەمڕۆی پارێزگای سلێمانی چین فەرموو. بەڵێ شەیدا ئەم کاتەتان باش بەیانیتان باش دیارە ئەمڕۆ لە شاری سلێمانی ڕێکخراوی هاواری خێرخوازی کە ڕێکخراوێکی خێرخوازیە کە لە ساڵی 2013 ڕێکخراوە دامەزراوە ئەمڕۆ کۆنگرەی یەکەمی خۆی ئەنجامەدا تا ئێستا کۆنگرەی ئەنجام نەدابوو بەڵام ئەمە یەکەم کۆنگرەیە کە ئەنجامێدا بۆ هەڵبژاردنی دەستەی نوێی بەڕێوبەرایەتی و ستافی نوێی تازەی ئەو ڕێکخراوە. دیارە ڕێکخراوی هاواری خێرخوازی کە لە ساڵی 2013 وە دامەزراوە کۆمەڵێکی زۆر چالاکی هەبووە لە بواری خێرخوازیە هاوکاریکردنی مناڵانی بێ باوک و دابەشکردنی یانی خۆراک و جلوبەرگ بەسەر مناڵانی بێ باوک و مناڵانی دیکەیە یانی ڕێکخراوێک بووە کە لە ساڵی 2013 وە لە فەرمانگەی ڕێکخراوە ناحکومیەکان وەکو ڕێکخراوێکی خێرخوازی تۆمارە لەو کاتەوە یانی لەو بارەیە کار دەکات. من ئێستا دەچمە لای بەڕێز کاک نەجمەدین سەرۆکی ڕێکخراوی هاواری خێرخوازی بزانین ئەمڕۆ لە کۆنگرەی یەکەمدا چی دەکەن و ئەو بەرنامەی کە هەیانە ئەمڕۆ چی دەبێت. حاجی گیان سڵاوی خوات لێبێت بێیتە ئێرە سوپاس دەکەین. کۆنگرەی یەکەم بۆچی ئەنجام ئەدەن و ڕێکخراوی هاواری خێرخوازی ئەمڕۆ بەنیازی چیە بیکەن؟ سەرەتا بەخێرهاتنتان دەکەین، دەستخۆشیتان لێکەین. ئێمە کۆنگرەی یەکەمی ڕێکخراوی هاواری بە هیوای ئەوەی کە گۆڕانکارییەکی بنەڕەتی دروست کەین لە ڕێکخراوەکەمانە، هەر گۆڕانکارییەکە لە ستافی تازەوە، ستافێکی تازە هەڵبژێرین بۆ دەستەی کارگێڕی و هەروەها سەرۆکی ڕێکخراو و هەروەها جێگری سەرۆکی ڕێکخراو هەڵدەبژێرین. هی تازە هەڵبژێرین بۆ ئەوەی کە بتوانین ڕێکخراوەکە نوێبوونەوە بە خۆی ببینێ و بتوانێت خزمەتێکی زیاتر بە خۆی بکات. زۆر باشە کاک حاجی لە ساڵی 2013 تاوەکو ئێستا ئەم ڕێکخراوە چی کردووە ئەو هاوکاریانەی کە بەخشیوێتی چی بووە؟ لە سەرەتای ساڵی 2013 لە مای 2013 کە ئیجازەی فەرمیمان لە ڕێکخراوەکە وەرگرتووە ڕێکخراوی هاواری خێرخوازی پاش یەکەم ئیشەکەمان کە دەستمان پێکرد کەفالەتکردنی مناڵی هەتیو بوو لە یەکەم عایلەیەکەوە دەستمان پێکرد لە کانی میل لەوێ دەستمان پێکرد لە فەزلی خوا لە بەزیا بێ هەتا ئێستا بەردەوام بووین و ئێستا گەشتوینتە 275 خێزانی مناڵی بێ باوک لە لای ئێمە بە بەردەوامی لە هەموو ئەم قەیرانانەیە مووچەیان وەرگرتووە و بەردەوام بووین لە پێناوی لە پێدانی مووچە بۆیان و هەروەها لەگەڵ مووچەکەشا زۆر جاری وا هەبووە کە ئێمە خۆراک و بەشە خۆراکمان بەسەرا دابەش کردوون و هەروەها لە کاتی جەژنەکانیشا هەموو کاتی جەژنەکانیش جلی جلی جەژنمان بەسەر ئەو عایلانە هەر هەموویانە دابەش کردووە و هەروەها لە کاتی کردنەوەی قوتابخانەکانیشا الحمدللە توانیومانە بەشە قرتاسیە بەسەر هەموو مناڵانی ئەو عایلانە دابەش بکەین و دابەش کراوە بەسەریانە. ئەوەی کە بزانم یانی لە کاتی زستانیشا نەوتتان دابەش کردووە، پێداویستی جل و بەرگی زستانەتان دابەش کردووە، یانی من پێشتر هاتووم بۆ ڕێکخراوەکەتان هاوکاری خەڵکی تریشتان کردووە، یانی تەنها ئەوە نەبووە لە چوارچێوەی مناڵی نازدار و ئەوانە بێ هاوکاری تری خەڵکتان کردووە، ئەمە چۆن بوو؟ بەڵێ ئێمە لە کاتی زستانەکانیشا الحمدللە توانیومانە نەوتیش تۆزیع کەین بەسەر ئەو خێزانی مناڵە بێ باوکانە و هەروەها خەڵکی فەقیر و هەژاریشی گرتووەتەوە. ئێمە ڕێکخراوەکەمان چەندین خانوومان دروست بە هاوکاری خێرخوازان دروست کرد یان نوێژەن کردەوە لە سنووری کانی گۆمە و تاسڵوجە و لە ناوشاری سلێمانیە چەندین خانوو و هەروەها هاوکاری چەندین نەخۆش کراوە لە ڕێکخراکەمان ڕێکخراوەکەمان و ئەتوانم بڵێم بە سەدەها خەڵکی فەقیر و هەژاریش لە ڕێکخراوەکە ئێمە سوودمەند بووە لە هەم لە بەشە خۆراک و هەم لە جلوبەرگ و هەم لە پێدانی یارمەتی و هاوکاریش هاوکاریمان کردوون. حاجی ئێوە یانی چالاکی ڕێکخراوەکەتان تەنها لە سنووری پارێزگای سلێمانی بووە یان لە شار و پارێزگاکانی تریشە بوو؟ الحمدللە هەموو شار و شارۆچکەکانی شاری سلێمانیمان گرتۆتەوە و هەروەها هەنگاویشمان ناوە بۆ شاری کەرکوک لە ناو شاری کەرکوک و لە قەزای دوزخورماتوو لە قەزای کفری و ئەوانەش شتمان تەوزیع کردووە و هەروەها هەنگاویشمان نا بەرەو هەولێر لە هەولێریشا هاوکاریەکی زۆری زیاد لە هەزار مناڵی بێ باوک جلمان نا بەسەرا دابەش کردوون لە شاری هەولێر. خۆش کاک حاجی گیان زۆر سپاس دەست خۆش بێ کە لەگەڵمان بووی. بەڵێ ئێستا لە بڵێن ئەو هۆڵەی کە لە هۆڵی بەخشینە. ئێستا هەڵبژاردن کاک حاجی سوپاس دەستخۆش. هەڵبژاردن بۆ دەستەی نوێی ڕێکخراوی هاواری خێرخوازی دەکرێت و لە هەمان کاتدا سەرجەم ئەو ئامارانەی کە لە ساڵی 2013 ەوە تاوەکو ئێستا هەبووە هەم لەو خەرجیانەی کە هەیان بووە هەم لەو هاوکاریانەی کە بەخشیویانە لێرە لە ئامارێکدا خستویانەتە ڕوو و شیکردنەوەی بۆ ئەکەن. دوابەدوای ئەوەش بڕیارە هەڵبژاردن بۆ دەستەی نوێی ڕێکخراوی هاواری خێرخوازی بکرێت. بەڵێ. بەڵێ زۆر سوپاس بۆ پەیامنێرمان ڕامیار عوسمان سوپاس بۆ زانیاریەکانت. بەڵێ ئازیزان و خۆشەویستان دیارە گردبوونەوە و ناڕەزایەتییەکیش لە ڕانیە دەستی پێکردووە کە بۆ زانیاری زیاتر دەچینە لای پەیامنێرمان لەوێ لە ڕێناس ئەرسەلان کە کۆمەڵێک دەرچووانی زانکۆ پەیمانگاکانن گردبوونەوەیەکیان ساز کردووە هەندێک داواکاری تایبەتیان هەیە با بزانین داواکاری ئەم دەرچووە دامەزراوانە چییە ئەمە لە کاتێکدایە کە ماوەی چەند ساڵێکە دەرچووە دانەمەزراوەکان گردبوونەوە ناڕەزایی ساز دەکەن و بەتایبەتی دەرچووە یەکەمەکانی زانکۆ پەیمانگاکان کە چەند ساڵێکە دانەمەزراون و لە دەستپێکی وەرزی نوێی دانیشتنەکانی پەرلەمانیش فراکسیۆنی کۆمەڵ یەکێک لە داواکاریە سەرەکیەکانی دامەزراندنی دەرچووە یەکەمەکان بوو کە بەداخەوە تەنانەت ئەگەرچی پەرلەمانتارانمان قسەیان لەسەر ئەم بابەتە کرد بەڵام دەستەی سەرۆکایەتی پەرلەمان لە ڕێگەی نەدا بابەت و داواکاریەکانیان بخەنە ڕوو بە بیانووی ئەوەی کە بە پاساوی ئەوەی کە لە پەیڕەوی ناوخۆدا لە پەیڕەوی کۆبوونەوەی ئەو ڕۆژەدا ئەم بابەت و باسانەی تێدا نیە بۆیە ڕێگەیان نەدا ئێستا کۆمەڵێک لەمانە لە بەردەم لە ڕانیە گردبوونەوەیەکیان ساز کردووە بۆ زانیاری زیاتر دەچینە لای پەیامنێرمان ڕێناز ئەرسەلان بزانین گرنگترین زانیاریەکان چین کە پێمان بدەن. ئەگەر ڕێناس ئامادە بێ ڕێناس سڵاوی خوا لێ بێت ئەم کاتەت باش گرنگترین زانیاریەکانی دەڤەری دارۆ ڕاپەڕینی بەگشتی چیەوە بە تایبەتی کە دیارە ئێوە ساڵیادی ڕاپەڕین هەیە پلان و بەرنامەکانی ساڵیادی ڕاپەڕین چین و هەروەها ئەو گردبوون و ناڕەزایی کە کۆمەڵی گەنج سازیان کردووە لەسەر چییە؟ ڕێناس فەرموو ئێمە چاومان لە تۆیە لە preview یا بزانین گرنگترین زانیاریەکان چین ڕێناس پرسیارەکەم دووبارە کەمەوە سڵاو لێبێت وەم کاتت باش گرنگترین زانیاریەکانی ئیدارەی ڕاپەڕین چین بە تایبەتی ساڵیادی ڕاپەڕینەکەی گەلی کوردستانە بابزانین جیاواز لە ئامادەکاریەکان بۆ ئەم ڕاپەڕینە بزانین گردبوونەوەی ئەم گەنجانە و ئەم کۆمەڵە گەنجانەی کە ئێستا تۆ لەلایەن بۆچی گردبوونەتەوە گرنگترین داواکاریەکەیان چییە فەرموو. دیارە گرفتی ڕاستەوخۆکەمان هەیە لەگەڵ ڕێناس لە ڕانیەوە بەڵازیزان و خۆشەویستان تەوەری دووەمی بەرنمەکەمان قسەکردنە لەسەر گرفتی شۆفێرە بارهەڵگرەکانی مەرزی نێودەوڵەتی باشماخ کە ماوەی هەفتەیەکە گرفتێک لە نێوان شۆفێرەکان و هەروەها هەندێک شۆفێری دیکەی عەلوەی سلێمانی دروست بووە، بەڵام تا ئێستا ئەم گرفتەیان بۆ چارەسەر نەکراوە، هەندێک لە شۆفێرەکان مانگرتنیان ڕاگەیاندووە، زۆر جار دەبینین لە هەندێک شوێنی جیاواز گردبوونەوەیان ساز کردووە، هەرچەندە ئەمانە چوون بەرۆکی پارێزگا و ئەنجوومەنی پارێزگایان گرتووە، بەڵام تا ئێستا نەتوانراوە گرفتەکەیان بۆ چارەسەر بکەن، لەم لاشەوە عەلوەی سلێمانی هەڕەشەی داخستنی عەلوە دەکا بە پاساوی ئەوەی کە دەبێت گرفتەکەیان بۆ چارەسەر بکەن و هەردوولاش خۆیان بە خاوەن ماف دەزانن کە کار بکەن. با پێش ئەوەی کە میوانێکمان دەبێت لەسەر ئەم بابەتە، پێش ئەوەی بچمە لای میوانەکە ڕاپۆرتێکمان هەیە لەسەر عەلوەی سلێمانی کە هەڕەشەی داخستنی دەکەن، پێکەوە بینەری ڕاپۆرتەکە دەبین و دواتر دێینەوە لەسەر لەگەڵ میوانەکەمان قسە لەسەر ئەم گرفتە دەکەین. ماوەی یەک هەفتەیە کێشەی نێوان شۆفێرانی مەرزی باشماغ و شۆفێرانی عەلوەی سلێمانی کە لە مەرزی سەیرانبەند و تەوێڵە کاردەکەن بەردەوامە. شۆفێرانی مەرزی باشماغ ڕێگە بە شۆفێرانی عەلوەی سلێمانی نادەن لە مەرزەکان سەوزە و میوە بار بکەن. شۆفێرێکی عەلوەی سلێمانی دەڵێت، ڕێگریان لێدەکرێت و بەر دەگرنە ئۆتۆمبێلەکانیان. وەڵا ڤاڵڤۆمان پێیە ڤاڵڤۆی لۆکە پێنج ملیار تمەن پارەیە لەو کەمەربەنی سێ سایەقە جامەکەیان ئەشکێنن و کەسیش نییە کە بڵێ کاکە ئەمە بۆ شکاوە. نوێنەری عەلوەی سلێمانی داوا لە شۆفێرانی مەرزی باشماخ دەکات کۆتایی بەم کێشەیە بهێن و بە یاسا یەکلایی بکەنەوە، نەچنە ژێر باری ئەو کەسانەی دەیانەوێت پەیوەندییەکانیان تێک بدەن و ناکۆکییەکان قووڵ بکەنەوە. ئێمە داوایان لێکەین و لەم میدیایانەوە لە بەردەمی جەنابتانا داوا لەو برا بەرێزانە ئەکەم هەچ ئیشێکیان ئەکەوێ بە قانونی بیکەن بە یاسا بیکەن ئەتوانن بە یاسا بێ بە هەر شێ بێ ئەتوانن ئێمە نەیەڵن ئەگەر لە هەچ مەرجێکی ئیش کەین هەتا لە عەلوەکەشا بە یاسا بکەین ئێمە دەست خۆشیان لێکەین بەس بەو بەو شێوازە ناشارستانیە بەو شێوازە عەشایەریە کە ئەوان ڕێگایان گرتووە ئەچن سەیارەکانی ئێمە ئەشکێنن من داوایان لێکەم بە فیتی چەند کەسێکە با نەیکەن ئەو شۆفێرانە زۆریان هێنتونەتە لای ئێمە و باریان بۆ هێنانی زۆر پیاوێکی بەڕێزن من داوایان لێکەن هەر لەسەر ئەو بەڕێزی خۆیانەوە تەگبیر و قسە بۆ ئەو برادەرانەش کەن کە لایان ناوە لە ڕێگا کە لایان ناوە ئەیانەوێ ئاژاوە بنێنەوە من نەیکەن و سوپاسیان ئەکەم. ماوەی هەفتەیەکە کێشەی نێوان شۆفێرانی مەرزەکان بەردەوامە، نوێنەری شۆفێرانی عەلوەی سلێمانی دەڵێت، ئەگەر لایەنە پەیوەندیدارەکان کێشەکان یەکلایی نەکەنەوە، لە ڕۆژی شەمەوە دەرگای عەلوەی سەوزە و میوە دادەخەن و تا چارەسەرکردنی کێشەکە ناکرێتەوە. ئەمڕۆ ئێمە وەکو عەلوەی سلێمانی داواکانمان کردووە بۆ حکومەتی هەرێم، داوامان لێکردووە مۆڵەتمان داوە تاکو پێنجشەمە حکومەت ئەم کێشەمان بۆ چارەسەر کات و کێشەمان نەمێنێت. ئێمە ئەگەر تاکو پێنجشەممە حکومەت ئیشەکەمان بۆ جێبەجێ نەکا، شەممە دەرگای عەلوە وەکو شوفێران دایەخەین و تا حکومەت ئاوڕێک لەم حەقیقەیە داتەوە. شۆفێرانی هەردوو مەرزەکە چەند ڕۆژێک بەر لە ئێستا لەبەردەم پارێزگای سلێمانی گردبوونەوەیەکیان ئەنجامدا، هەردوولا بە مافی خۆیان زانی لە مەرزەکان بار بار بکەن و پاساوی خۆیان هەبوو. لیژنەی شارەوانی لە ئەنجومەنی پارێزگای سلێمانی لیژنەیەکی پێکهێناوە بۆ چارەسەرکردنی کێشەکانیان و لەگەڵ نوێنەری هەردوولا کۆبوونەوەیان ئەنجامداوە، بەڵام تا ئێستا نەگەیشتوون بە ڕێکەوتن. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی. بەڵازدان لەسەر ئەم بابەتە لەگەڵ بەڕێز عەتا عەلی وتەبێژی شۆفێرانی تاک لە مەرزی نێودەوڵەتی باشماخ قسە و گفتوگۆی زیاتر دەکەین. کاک عەتا بەخێر بێیت. زۆر سوپاس. سپاس بۆ تۆش. ئەم گرفتە لە چیەوە سەری هەڵدا؟ ماف لای ئێوەیە یا لای ئەوانە؟ هەرچەندە ئێستا دەبوو ئەوانیش بەشێکیان لێرە بوونایە قسەی خۆیان بکردایە، بەڵام با بزانین گرفتەکە لە چیەوە سەری هەڵداوە؟ سەرەتا بە ناوی خوای گەورە دەستخۆشیتان لێکەین بۆی ڕاستیەکان بۆ تەواوی ڕای جیهان ئاشکرا بکەین. ئەگەر ماف ئەگەر هەق لەو دیویەوە شتێک هەبێ ئێمە زۆر لەوە زیاترین. یەعنی کە کاتێک باسی ماف و هەق ئەکرێ، کاتێک باسی ئەوە ئەکرێ شتێک بە یاسایەک لای بکرێتەوە ئەبێ بەڵگە پێ بێ، ئەبێ لە درگای قانوون بەیت. ئێمە بەڵگەمان پێیە، لە درگای قانوونمان داوە. بەڕێزان لیژنەی شارەوانی لە ئەنجوومەنی پارێزگا لەسەر ئەم بابەتە ئێمە ساڵی پار سکاڵایەکمان پێدان. دوای چەندین مانگ بەدواداچوون و کۆبوونەوە و سەردانیکردنی تەواوی لایەنی پەیوەندیدار و سەردانیکردنی مەرزەکان و سەردانیکردنی عەلوەی سلێمانی، پاشان لیژنەیەک لە پارێزگای سلێمانی هەیە لەگەڵ ئەو لیژنە هەماهەنگیان کرد و لەگەڵ تەواوی لایەنی پەیوەندیدار کە حوکمڕانی پارێزگای سلێمانی و پێنجوێن و تەواوی ناوچەکەن کۆبوونەوەیەکیان کرد. لە کۆبوونەوەکە بە کۆی دەنگ کە 17 کەس بوون بڕیاریان داوە کە حەق بگەڕێتەوە بۆ خاوەن حەق، بڕیاری دروستیان داوە لەسەر ئەو بابەتە، بڕیارەکە و فەرمانەکان هەموو ئەوەتە لە لای منە، واتە بڕیاریان داوە هەر ئەگەر بکرێ دوایی خاڵی ناو بڕیارەکە لە لە تەلەفزیۆنەکەی بەڕێزتانەوە ئاشکرا بکەن، چونکە برایانی عەلوەی سلێمانی ئەڵێن ئەو بڕیارە بەو شێوە نییە کە ئەوان باسی ئەکەن. واتە ئەو بڕیارە یەکلا کراوەتەوە خاڵەکانی هەمووی لەبەرمە ئەڵێ لە لە پێناو ڕەخساندنی هەلی کار بۆ زۆرترین هاوڵاتیانی دەڤەرەکەمان نابێت خاوەن کەرتەکانی عەلوەی سلێمانی سەیارەی تایبەت بە خۆیان هەبێت کە لە سەرجەم مەرزەکانەوە کاری گواستنەوەیان بۆ بکا و بە دوای ئەم خاڵە بۆ ئەوەی مافی مەرزەکانی کەش بپارێزرێت ئەڵێ خاوەن کەرتەکانی عەلوەی سلێمانی ئازادن لە هەر شوێنێکەوە بار بێنن و لە دوای ئەوەش ماف ئەدا بە هەموو خاوەن هێڵە فەرمیەکان ئەڵێ ئەو بارانە ئەبێ لەلایەن هێڵە فەرمیەکانەوە بگوازرێتەوە و بۆ ئەمە ئێمە چەندین جار دوای ئەوە. ئێوە هێڵی فەرمین؟ چونکە ئەزانی چی هاوڵاتی زۆر ڕەنگە لەسەر بارهەڵگر و ئەمانە سەر دەرنەکا بەڵام کاتێک ئێستا گەر سواری تەکسیەک ببی بچیتە دەرەوەی سلێمانی لە بازگەکەیا کەسێک وەستاوە ئیشی تەکسیەکەیە ئەگەر تۆ هێڵی فەرمی ئەم شوێنە نەبی کە بۆیە ڕووی داتەبەزێنێ یا غەرامەی شۆفێرەکە دەکا ئێوە ئەو هێڵە فەرمیەن؟ پرسیارێکی زۆر جوانت کرد من زۆر جار ئەم ئەم قسەمە کردووە تەنانە پارێزگاری سلێمانی لە ئەخیرا تێبینی هەبوو کە ئەم قسەمە پێوت وتی ئەشەو بیلا هەقی ئێوەیە واتە ئەمە پرسیارێکی زۆر جوانە من دەیان جار لە شارەزوورەوە هاتووم بەرەو سلێمانی ئەگەر شۆفێرێکی تەکسی خاوەن هێڵ نەبێت ڕایەگرێت. ئەگەر واتە وەسڵی غرامەکەی بۆ بکا یەک ملوێن و نیوە. ئێمە بۆ ئەم بابەتە لە دوایین جارە ئەم کتابە کە چەندین جار جەختی لێکراوەتەوە دوو دانە جاریش پارێزگاری سلێمانی کردوێتی بە فەرمان ئەخیرەن چووە بۆ بازگەکان ژمارەی سەیارەکان هاوپێچە بڕی غرامەکە واتە بڕی سەرپێچەکەی بۆ دیاری کردوون کە حیجزە ئەم سەیارە بەناو ئەم بازگا ڕوا هیچی پێ ناڵێن لە کاتێکا شۆفێرێکی تەکسی بۆ خۆتەزانی پیشەکەی پیشەی خاوەن کەرتێکی عەلوە خوا سەد ئەوەنەی باتێ 200 ئەوەنەی ئەو ئیشی تەکسیەیە هەر بۆ ئەمە حکوومەت بیری لەوە کردوێتەوە بۆ ئەوەی هەلی کار بڕەخسێنێ نایەڵێ لە ناو شارا لە شوێنەکان شۆفێرێکی تەکسی مووچەخۆر بێت نابێ ئیش بکات. یەعنی لە کوێی دنیا بووە خاوەن کەرتێک لە عەلوەی سلێمانی پیشەکەی خوا سەد ئەوەنەی باتێ ئەتوانێ 50 عەیلە لەسەر پیشەکەی بەخێو بکات لە کوێی دنیا بووە شەش سەیارە پێنج سەیارەی هەبێت بە نایاسایی ئیش بکات پرسیارەکەی تۆ زۆر جوان بوو جا بۆ ئەمە ئێمە لە پێنج ڕۆژی ڕابردووە دوای ئەوەی کە بێ ئومێد بین ئیجرائاتی یاسایی لەگەڵ ئەمانە بکرێ پێنج ڕۆژە مانمان گرتووە بە شێوەیەکی مەدەنیانە یعنی لەوانەیە بڵێم تەنیا مانگرتنە کە زۆر بە مەدەنیانە کردوومانە. بۆ خۆتەزانی زۆربەی سایەقەکانمان تەمەنی لە دەوری 50 و شەستایە، بە قورعان پێنج ڕۆژە لە ژێر خەیمایە، بە شەو و بە ڕۆژ، خۆ لەوانەیە ڕووماڵ کرابێ بۆ تەواوی کەناڵەکان. بۆ ئەوەی چی؟ ئەگەر ئەم سایەقە برسی نەبێت، ئەگەر ئەم سایەقە ناچار نەبێت، ئەچێ لەوێ مان بگرێت؟ ئێمە هێڵە فەرمییەکانین، لە مانگێکا بارێک یا دوان بارەکەین. ئەم خاوەن کەرتە چەند سەیارەی داناوە، هیچ بەڵگەیەکی پێ نییە کە ئیشی پێ بکات. ئەوە ئەو بەڕێزەی کە ئێستا لە تەلەفزیۆنەکە قسەی کرد سەرۆکی سەندیکای عەلوەیە. هەموو کەسێ پیشەکەی بە یاسا دیاری کراوە. سەرۆکی سەندیکای عەلوە ئەبێ لەو بوارە ئیش بکات دیفاع لە خاوەن کەرتەکان بکا کە جۆری خواردن و جۆری سەوزە و جۆری میوە و میوەی باشتر هەناردە بکرێ. ئەوەتا لە ڕێکەوتنێکا بەبێ هیچ یاسایەک ڕێکەوتنێکی کردووە 80 سەیارەی داناوە لە یەک جاریانە. ئەم ڕێکەوتنەی لەگەڵ کێیا کردووە؟ لەگەڵ سەندیکا کردوێتی. سەندیکا بۆ خۆتان ئەزانن. سەندیکای شۆفێران و بارهەڵگرەکان؟ بەڵێ لەگەڵ سەندیکای شۆفێران و بارهەڵگرانا کردوێتی، بۆ خۆتە زانی سەندیکا ڕێکخراوێکە توانای دانانی خەتی نییە. من سەیری ڕێنمایە گشتیەکانی وەزارەتی گواستنەوەم کردووە، دانانی هێڵ لە دەسەڵاتی وەزیران نییە و ئەم دیاردەیە بەس لە عەلوەی سلێمانی هەیە، واتا لە عەلوەی پارێزگاکانی کەی هەرێم نییە. ئەم برادەرە 80 خەتی داناوە، یەعنی سەیری ئەم بێ سەروبەرەیەکە و ژمارەی ئەو سەیارانەی ئەوان ئێستا گەیشتووە بە نزیکەی 180 سەیارە. ئێمە بەردەوامە بین لەو مانگرتنە، کۆتایی پێ نایەنین تا تەواوی داواکارییەکانمان کە لەو کۆنووسایە پارێزگار دووجار فەرمانی پێکردووە و بەڕێزان لە ئەنجومەنی پارێزگا. کاک عەتا ئەم 180 ئۆتۆمبێلە بارهەڵگرە کە ئێستا دێنە باشماخ و هی عەلوەن، هێڵی بارهەڵگری شۆ باشماخیان کڕیوە یا تەوافوقێک لەگەڵ سەندیکا و پێیان داون بەس بۆ بارەکەی خۆیان؟ چونکە ئەگەر کڕابێ ئەبێ قسە لەسەرەوە بکرێ سەندیکا ئایا دەتوانێ ئێسە کاتی ئەوە هەیە و بڕیاری ئەوە هەیە کە هێڵ بفرۆشێ؟ ئەگەر بیفرۆشێ بە خەڵکی تریشی دەفرۆشێ؟ ئەم هێڵانە نەکڕاون، ئەم هێڵانە ئێستا عەرزم کردی ئەو بەڵگەکەی لە پاڵمە ئەتوانین بۆ شاشەکە پیشانی بین هەر خۆیان دایانناوە لەناو عەلوەکە ئەو بەڕێزە سەرۆکی سەندیکا لە شوێنێکی بەرز کۆ ئەبێتەوە و بە هاوپیشەکانی ئەڵێ کێ خەتی وێ وەرن بۆی دانێم و بیبەم بە نووسراوێکی سەندیکا سەندیکا ڕێکخراوێکی مەدەنییە ناتوانێ خەت دانێت و عەرزیشم کردی ئەوە و ئەم سەیارانە ئێستا لە باشماغ ئیش ناکەن ئەو فەرمانەی کە دەرچووە لە باشماغ جێبەجێ ئەکرێت و لە مەرزی سەیرانمەن و تەوێڵە جێبەجێ ناکرێت چونکە فەرمانەکە کۆنووسەکان نووسراوەکان وایە ئەم سەیارانە نابێ لە هیچ دەروازەیەک ئیش کەن و بۆ خۆیش دەزانی ئەم ئیشە سنووردارە ئەم برایانە لە عەلوەی سلێمانی هەندێکیان ئەوەی کە لە فەرمانەکە ناوێت ناویان هاتووە و و سەرپێچیکارن ئەو سەیارانەیان هەیە کە بە نایاسایی ئیشەکە زۆرینە نین ئەمانە لەو دوو مەرزەی کە ئیشەکەن واتە لە مەرزی باشماخ ئیش ناکەن ئەمانە ئەمانە ئەم سەیارانە بەس دایان ناوە بەبێ هیچ یاسایەک بەبێ هیچ گەڕانەوە بۆ هیچ لایەک. مادام لە سەیرانبەن و لە تەوێڵە ئیشەکەن ئێستا ئەوانیش کەلوپەلەکەیان یان شتەکەیان میوەکانیان ناهێننە باشماخ لەو دوو مەرزەوە ئێستا ویستم ئەوە ویستم ئەوە بڵێم لێوە هاوردەیەکەن. ویستم ئەوە بڵێم بۆ خۆتەزانی شوێنی ساغکردنەوەی سەوزە و میوە تەنها عەلوەی سلێمانیە واتە لە پارێزگاری سلێمانیە. ئەم بارانە کە لە سنوورۆ یەت خۆ ناچێ بۆ سەناعەکە، خۆ ناچێ بۆ شوێنێکی کە ساغ بکرێت و ئەچێتە عەلوەی سلێمانی. ئەم برادەرانە ئەمەیان بەکار هێناوە. ئەمانەی کە خاوەنی ئەم سەیارە نایاسایانەن. بۆ خۆت ئەزانی ئەو خاوەن بارەی ئێرانەی کە بارەکەی ئەنێرێت دایمە پەیوەندی بە کەسێکەوە کا بۆی ساغ بکات. لە سا نەوەی ئەم بارانە هی خاوەن بارە ئێرانیەکانە. ئەم برایە لە عەلوەی سلێمانی ئەڵێ ئەگەر ئەو بارە نەبەی بۆ ئەو شوێنە بۆ خۆم بۆ ئەو مەرزە دیاریکراوە بۆ خۆم و وە نەیشیکەیتە سەیارەکەی خۆمەوە من بۆت ساغ ناکەمەوە. یەعنی بەڕاستی من دوێنێ لە کەناڵەکانیش وتم شتێکی زۆر سەیر بەکارێنن دوێنێ لە کەناڵەکان ئەم قسەیان کردووە ئەڵێن ئێمە ئەم بارانەی هی خۆمانە خۆمان خاوەنی ئەم بارانەین ئێمە بار بە بار ڕێکەوتوین لەگەڵ ئەو مەرزانە. ئیجا خۆ جاری وا هەیە تۆ بە سەیارەی خۆت دەچیتە ناو باشماخەوە نایەڵن بە سەیارەی خۆت بڕۆیت دەبێت دابەزی هێڵێکیان داناوە دەبێ 2005 زاری بێتی تا 100 مەتر بتباتە جا ویستم ئەوە تەواو بکەم ئەڵێن ئێمە ئەم بارانەی خۆمانە ڕێکەوتنمان کردووە لەگەڵ ئەو دوو دەروازە بار بە بارێکین وەڵاهی لەم گۆی زەویە کەلیمەیەک نەماوە بار بە بار. یەعنی شتێک نییە لەم گۆی زەویە لە تەواوی دنیا شتێک نییە بڵێ بە باران بەو مەفهومەی ئەوان بێت ئەو بارانە هی خۆیانە لە دڵ ئینسافی خۆیان خێر بۆ مەرزانە ئەکەنەی دەنێ مەسەلەی بار بە باری چاخی بەردینە دو لە ڕووی ئەم مجلیسە وەڵڵاهی بار بە بار جاران هی وڵاخداری بوو یەعنی تۆ وەرە وەزارەتێک هەبێت فەرمانی کردبێت من ئەو کۆنووسانە کە باسێکم وەزیر پەسەندی کردووە بەڕێوەبەرایەتی گواستنەوە هەیە، نووسینگەی گواستنەوە هەیە لە پێنجوێن و باشماخ. ئەمە بە سیستەم ڕێکخرابێت. تۆ بڵێی کاکە من ئەم بارە هی خۆمە. کاکە ئەگەر وابێت ئەبێ فەلاحێک کە فەلاحەتییەکە بڵێ کاکە گیان منیش ئەبێ خاوەن منیش ئەبێ قاتعێکم هەبێ بۆ ساغکردنەوەی ئەم بەروبوومە. بۆ مەسەلەی داخستنی عەلوەکەش کاکە خۆ هەموومان ئەزانین لە کاتی کەرەنتینا کە چەند هەستیار بوو تەواوی دامودەزگاکان داخران. ئیدارەی سلێمانی ئەو توانایە هەبوو تەواو دام و دەزگای داخست نەیتوانی عەلوەکە داخات کەمینەیەکی سەرپێچیکار لە عەلوەی سلێمانی من پێم سەیرە ئەبێ ئیدارەی سلێمانی بێتە سەر خەت. زۆر باشە ئێوە تا ئێستا هیچ سکاڵایەکتان تۆمار نەکردووە لە هیچ کەس و لایەنێک کەس هاتووە بەدەمتانەوە بەدەم ئەم داواکاریەتانەوە؟ سەدان سکاڵامان. خۆت باس لەوە کەی کە بەڵگەی تەواوتان پێیە ئەتوانن بیسەلمێنن کە ئەمە بە هەموو شێوەیەک حەق و مافی ئێوەیە. باوەڕکە ئەوەنەمان سکاڵا تۆمار کردووە ئەگەر لەوانەیە بڵێم تا دوو سەعاتی کە هەر ئەم دیو دیوی کەین کۆتایی پێ نایەت. من وەکو عەرزم کرد ئەوان یەک کەلیمەیان پێ نیە لە یاسا، تەنیا یەک دێڕیان پێ نیە لە یاسا. بۆ ئەمەیش ئێستا هەنێ سەرەداومان دەست کەوتووە کە ئەو گردبوونەوەیە هێمنانە کردوومانە، لەوانەیە بە زەخت بڵاوەمان پێ بکەن یا ئەوە. ئەگەر ئەنجوومەنی بەڕێز لە پارێزگای سلێمانی بە تایبەتی لیژنەی شارەوانی ئەو خوشک و برایانە دەستخۆشیان لێکەین لە ئێمە خەمخۆرتر بوون. ئەگەر هەستان بەوەی کۆنووسێکی کەیان بە پێچەوانەوە دەرکرد کە ئەوان هەڵە بوون، ڕێزم هەیە بۆیان. ئەگەر پارێزگاری سلێمانی جارێکی کە دوو فەرمانی کرد، نا دوو نا، یەک فەرمانی کرد، بڵێ کاکە ئەو کۆنووسە کە من کردوومە ڕێک لە خاڵێکا هاتووە ئەڵێ لە یەکی حەوتەوە نابێ کەرتەکانی عەلوەی سلێمانی بە سەیارەکانی خۆیان بار بگوێزنەوە. ئەگەر فەرمانێکی پێچەوانەی کرد وتی ئەم فەرمانە هەڵەیە و ئێوە گێرەشێوێنن، ئێوە ماف خاوەن هەق نین، ئەوە ئێمە هەر ئێستا ئەچین خەیمەکەمان ئەپێچینەوە و ئەڕۆینەوە گردبوونەوەکەمان کۆتایی پێ یەنین. کاک عەتا ئەم فەرمانانە کەی دەرچوون؟ ئەم فەرمانانە یەکەم فەرمانیان لە مانگی دووی ساڵی پار دەرچووە. بۆ خۆت ئەزانی ئەو کاتە کەرەنتینە ها بەسەرا یەک مانگی پێ چوو تا واژۆیان کرد. ئەوە فەرمانەکەیە. ئەوە فەرمانێکیان هی پارێزگاری سلێمانیە یەکیان هی ئەنجوومەنی پارێزگایە. ئەوە واژۆی ئەنجوومەنی پارێزگایە 17 کەس ئیمزای کردووە. واتە بەدەر لە ئەندامانی ئەنجوومەنی پارێزگای سلێمانی لیژنەی خزمەتگوزاری و شارەوانی، بەدەر لیژنەی گواستنەوە لە پارێزگای سلێمانی، تەواوی لایەنی پەیوەندیداریان بانگێشت کرد بۆ ئەو کۆبوونەوەیە. ئەوە 17 کەسە بە سەرۆکی ئەنجوومەنەوە کاک ئازاد ئیمزای کردووە. دوای ئەوەیش دوو دانە جاریکە جەختیان کردووەتەوە بۆ جێبەجێکردنی ئەمە، دوایین جەختکردنەوە لە ئەنجوومەنی پارێزگا مانگی دوانزە بووە و دوایین جار لە مانگی یەک لە هاتوچۆی سلێمانیەوە وەکو ئەمر قەبز ژمارەی سەیارەکان چووە بۆ بازگەکان ئیجرائاتی پێ نەکراوە وەکو پێویست. دەڵێ، بە پێی ئەو بڕیارەی کە دیارە لە ناوەڕۆکی نووسراوەکاندا و خۆی ئاگاداری سەرجەم کەرتەکانی عەلوە دەکرێن تا کاتژمێر دوانزەی شەوی سی شەشی 2020 خاوەن کەرتەکانی عەلوە دەتوانن بە ئۆتۆمبێلی خۆیان بار بکەن لە یەکی حەوتی 2020 ەوە بە هیچ جۆرێک ڕێ بە هیچ ئۆتۆمبێلێکی کەرتەکانی عەلوە نادرێت لە دەروازە مەرزەکانەوە دەروازەی مەرزەکانەوە بار بگوازنەوە. بارەکان ئازادن لە هەر دەروازە و مەرزێکەوە داخڵ بکرێن بەپێی یاسا و ڕێنماییەکان. ئەمە کۆنووسی ئەنجوومەنی پارێزگایە. باشە من بە ئەوەش خوێنەرەوە. یەکەم، لە پێناو ڕساندنی هەلی کار و هێنانەکایەی جۆرێک لە دادپەروەری بە زۆرترین هاوڵاتیانی دەڤەرەکەمان نابێت خاوەن کەرتەکانی عەلوەی سلێمانی بە هیچ شێوەیەک بارهەڵگری تایبەت بە خۆیانیان هەبێت کە کاری گواستنەوەیان بۆ بکات لە سەرجەم مەرزەکانەوە لە سنووری پارێزگای سلێمانی بە پێی نووسراوی ژمارە 2578 لە 28 ی هەشتی 2017 ی وەزارەتی گواستنەوە و گەیاندن. دووەم، هەر بارهەڵگرێک لەلایەن وەزارەتی گواستنەوە و گەیاندن مۆڵەتی هێڵی نەبێت، نابێت بە هیچ جۆرێک بار بار بکات. سێیەم، خاوەن کەرتەکانی عەلوەی سلێمانی ئازادن لە هەر شوێن و مەرزێکەوە بارەکانیان بۆ. بگوازرێتەوە لەلایەن خاوەن هێڵە فەرمییەکانەوە. ئێ باشە لە سەیران بن و لە تەوێڵە مەگەر لەوێش هێڵی فەرمی نییە ئەوان بۆ ئیزن نەدەن کە ئەوان بۆ ئیزن نەدەن ئەوانیش مانیان گرتووە لەگەڵتانە؟ نا نا ئەوان ئیزن نادەن ئەوانیش وەکو ئێمە برای ئێمەن ئەوانیش وەکو ئێوە وەکو ئێمە مافی ئەوەیان هەیە ئەو بارانە بگوێزنەوە ئەوەی کە مافی نییە ئەو سەیارە نایاسایانەیە لە عەلوەی سلێمانی. قەینا ئێستا سەیارەکانی ئێم ئەم بڕیارانە لە تەوێڵە و لە سەیرانبەن جێبەجێ ناکرێن. بە تەئکید. بارهەڵگرە فەرمییەکانی سەیرانبەن و تەوێڵە چی ئەکەن؟ ئەوانیش مانیان گرتووە؟ نەخێر ئەوان مانیان نەگرتووە. بۆ نایگرن ئەوان؟ ئەوان مانیان نەگرتووە ڕاستی بابەتێکە هەیە لەمە ئەڵێن ئەم سەیارانە کە هاتوون بۆ ئێوێ باری ئەم بەرزانەیان گێڕاوەتەوە بۆ ئێمە ئەمە کە لەگەڵ یاسا یەک ناگرێتەوە جا من ئەمەوێ لەسەر ئەوە دوو شت خاڵی پێنجەم دەڵێ پێویستە لایەنە پەیوەندیدارەکان بێ هیچ چاوپۆشییەک بڕیارەکانی ئەم کۆنووسە جێبەجێ بکەن. ئەمە بڕیارەکانی ئەنجومەنی پارێزگای سلێمانی. ئێستا من ئەمەوێ یەک شت بڵێم پارێزگاری سلێمانی من زۆر ئەمەم وتووە ئەوە نەمەم وتووە ئیتر تاقەتم نەماوە بۆ خۆتان ئەزانن بەرزترین دەسەڵاتە بۆ بۆ چاودێریکردن بۆ ئیجرائات کردن هەتا ئیسە بۆ لەو ئیمزای خۆی ناپرسێتەوە من پێشتر وتم وتم ئەگەر هاوشێوەیەکی دەرکرد بڵێ کاکە ئێوە ئێوە گێرە شێوێنن ئێمە کۆڵەین پاشان ئەوەی ئەنجومەنی پارێزگای بەڕێز لیژنەی خزمەتگوزاری ئەوان جارێکی کەش وتم لە ئێمە زیاتر دڵسۆزن واتە وەبرایانی عەلوە ئەو چەند کەسەی کە سیارەکانیان هەیە دوێنێ وایان وتوە تویانە ئەم فەرمانە بەس بۆ باشماخە زۆر ڕوونە ئەڵێ لە هیچ دەروازەیەک و بۆیان هیچ دەروازەیەک تەنانە ئەڵێ ئەوەی کە خاوەن هێڵی فەرمی نییە یەعنی ئیتر ئەمە حەقی ئەمە لە کوێیە؟ ئێستا ئەم شەفێرانە لە باشماخیشەوە بارێنن یاخود تەنها لەو دوو لە باشماخ لەبەرئەوەی بەرپرسی دەروازەکەی کەسێکە زۆر جدیە زۆر قانونیە نەوەڵا حەرفیەن جێبەجێ کراوە بەڵام وەکو عەرزم کرد ئەم بارانە سنووردارە ئەگەر. بۆچی بڕیاری ئەنجومەنی پارێزگا لە تەوێڵە و لە سێنابەند جێبەجێ ناکرێت؟ ئەوە ئەبێ خۆیان جواب دەنەوە ئێمە بە چەندین جار سەردانمان کردووە ئەبێ خۆیان جواب بەنەوە کاکە واز لە تەوێڵە و سەیرانبەند بێنین نمونەی تەکسیەکە و کە لوێ غرامەیەکەن ملیۆن و نوێ لەو بازگای سلێمانیە بەڕێز عەمید فەرەیدون ئەبێ ئەبێ قسەی خۆی هەبێت من ئا لێرەوە لەم کەناڵەی ئێوە داوا لە داواکاری گشتیەکەم بێتە سەر خەت ئەمە کێشەیەکی گەورەیە یەعنی داوا لە سەرۆک فراکسیۆنەکانەکەم لە ئەنجومەنی پارێزگا سەرۆکی لیژنەکان ئەندام پەرلەمانەکان ئەمە ئیشێکی هەروا کەم نیە 500 600 سایەق پێنج شەوە لوێ دانیشتووە یەکێ نەهاتووە بەلامانە. چەند شۆفێرن ئێوە ئێستا؟ ئێمە ئەو شۆفێرانەی کە مانمان گرتووە 600 شۆفێرین. 600 شۆفێر ئێستا مانتان گرتووە؟ دوو خەیمەمان هەڵداوە خۆزگا ئیسە کەناڵ پەیامنێری هەبوایە لەوێ ڕووماڵی کردایە. بە خوای گەورە لەوە چێت بڵێم چوار عەرەبەنەنداریان سووتاندبێ ئەم چوار شەوە. لە ناو سەیارەکانا ئەخەون. ئەمانە ئەگەر برسیان نەبێ ئەچنە ئەویا؟ ئێوە بەنیازن هەر بەردەوام بن لە مانگرتنەتان تا کێشەکەتان چارەسەر ئەبێت؟ ئەگەر حکوومەت نەداتە پاڵ ئەوان، واتە بە زۆری هێز بڵاوەمان پێ نەکا، هەرچەنە ئەگەر ئەوەیش کا، من ئێستا برادەرێ قسەی لەگەڵا کردم وتی لەوانەیە هێزتان بۆم نێرن، وتم کاکە مەینێرن، سجنێکمان بۆ دانێن ئێمە خۆمانین. هێز مەنێرن ئێمە خۆمانین، ئەچینە ژوورەوە. کاکە بمری لە برسا باشترە لە سجنا بی باشترە، خۆ خزمەت دەکەن. جا من ویستم ئەوە بڵێم داوا لە داواکاری گشتیەکەم لە خەمخۆرانی ئەم شارە بێن بەدەم ئەم داواوە کاکە ئەگەر ناهەقین کاکە بمانگرن باجەکەین ئەگەر لەسەر حەقیشین ئەکرێ چەند کەسێک لە عەلوەی سلێمانی پیشەیەکی باش و ئەوەی هەیە کاکە من سەدان جار وتومە پیشەی عەلوە ساغکردنەوەی سەوزە و میوەیە پیشەی شۆفێریش لێخوڕینی بارهەڵگرێکە بۆ خۆتەزانی بارهەڵگر زەمانێکیشی نییە پیشەیەکی ناڕەحەتە من چەند جاری کە وتومە لە سادەی شۆفێرەکانمان ئێستا دەرچووی پەیمانگا و زانکۆکانن خەتیان بە پارە کڕیوە ئەم لێرە بە پارە کڕیوێتی ئەو لەوێ ئەیبەخشێتەوە بەبێ هیچ یاسا و ڕێنماییەک. لەبەر چی پەیمانگە دەرچووی پەیمانگا و زانکۆکان ئەم خەتانەیان کڕیوە؟ لەبەرئەوەی ئیش و کار نییە. ئەوەیشی کە کڕیوێتی خەتێکی. باشە کاک عەتا زۆر جار گەر لە شارەزوورەوە بی کەوانتەرێکت پێ بێ لە سەیارەکەتا بازگەی سلێمانی ڕادەگرێ ئەمە ماڵە باریەکەی بۆ کوێیە بەی لێت ئەپرسێتەوە ئەمانە کە لەم بارە ناپرسنەوە و مۆڵەتی هێنانی ئەم بارەیان نییە چی وای کردووە بێدەنگ بن لە بار لە سەیتەرەی سلێمانی لە گومرگەکان لە تەوێڵە لە سەیرانبەن من دەمەوێت دواجار ئەڵێ هەموو ڕێگاکان دەچنەوە سەر نازانم بانەیە کوێ شەیدا ئەمە دەچێتەوە سەر پشتیوانی حزبی ئەگەر ڕاشکاو بڵێم ئەمانە پشتیوانی حزبیان هەیە ئێوە بێ پشتیوانن بۆچی یاسا لەم بەینەیا تەداخول ناکا؟ وەڵاهی بە ئینسافەوە قسە بکەم ئەوەنەی کە نازانم لە دەرەوەی زانیاری بێ ئەوەنەی کەم ئێمە لەم بابەتە وردوینەوە حیزب لە ئاستی باڵا حکوومەت لە ئاستی باڵا لەگەڵیان نییە بۆچی ئەڵێم حیزب و حکوومەت لە ئاستی باڵا ئەوە نووسراوەکەی پارێزگارە نووسراوی بۆ ئێمە کردووە سەرباری نیگەرانیەکانمان بەڵام ئەو لە لە ئیمزاکەی خۆی ناپرسێتەوە لەوانەیە چەند کەسێ هەبێ لە پشتیانەوە بێت حەقە ئەو چەند کەسە ئێستا هەم حیزب هەم حکوومەت بێت داواکاری گشتی بێتە سەر خەت واتە ئەوەی کە لە ئەنجوومەنی پارێزگای سلێمانی ئەو خوشک و برایانە نوێنەرایەتی هەموو حیزبەکان ئەکەن واتە. ئەو کەسانە من دڵنیام لەوەی قەراری دروستی خۆیان داوە و دڵنیایشم لەوەی لەوانەیە هەندێک کەسیان پەلپەلیان کەی کۆنووسێکی هاو پێچەوانە نەنووسن چونکە ویژدانی خۆیان ئاسوودە کردووە لە نووسینی ئەو کۆنووسە بەڵام ئەوەی کە جێبەجێ ناکرێ ئێمە بەردەوامە بین یانی بەڕاستی لە لە مانگرتن بەولاوە لە دوای ئەوەی تەواوی درگای قانونی هەیە لێمان داوە لە مانگرتن بەولاوە هیچ دەسەڵاتێکی کەمان نییە و باسی ئەوەیش ئەکەن کە گوایە ئێمە پەلاماری سەیارەمان داوە یا جاممان شکانووە بەڕاستی ئەم کەسانە شانزە ساڵە بە نا یاسایی بار بارەکەن وەڵی من حەزەکەم مانگێ دوو بار بارەکەم ببێ بە چوار حەزەکەم هەموو ڕۆژە جامەکەم بشکێنن جامێ بایی 50 هەزار. لەوەکەی چەند ساڵەکە بە نایاسایی بارەکەن بۆ تا ئێستا قسەتان نەکردو ئێستا هەتا ئێستاکە هەتا ئێستاکە ڕاستەکەی خۆمان دۆخی ئەم وڵاتە ئازانین لە دوای 2011 قەیران دروست بوو ئێمە لە پێش 2011 خەت بە خۆڕایی بوو واتە کەس هەبوو هەر خۆی ئەچوو وازی هێنا ئەچوو بۆ دامەزراندن ئەچوو ئەبوو بە پۆلیس ئەچوو ئەبوو بە خۆی ئەکرد بە مەعاش خۆر ئێمە کۆمەڵی سایەقمان لا بۆ ڕۆشت لە دوای ئەوە کە ئەمە دروست بوو ئیتر ئێمە لە 2007ەوە من با ئەوەمان بیر نەچێ لیژنەیەکی کە لە 2007 پارێزگاری سلێمانی پێکی هێناوە بە هەمان شێوە بڕیاری داوە و یەکێ لە خاڵەکانی ئەو لیژنە و ئەو کۆنووسە ئەو کاتە بە فەرمانیش دەری کردووە ئەڵێ کەسی سەرپێچیکار واتە دژی ئەم بڕیارە بێ بێ بدرێ بە دادگا و یاسا ئێستا ئەو بەڕێزانە کە وا خۆیان نیشانەدەن غەدریان لێکراوە وا نیشانەدەن کە ڕێیان پێگیراوە ئەگەر بە گوێرەی ئەوە بوایە ئێستا بوایە لە بەردەم دادگا بوونایە با ئێمە شتێکی کە بڵێین واز لە قانون و یاسا بێنین ئەم بەڕێزانە بە قورئان دڵنیام نوێژەکەن نیوەیان حاجین یەعنی زۆر جار ئەبینین زیاتر لە نیوەی کۆمەڵگا کە تاوانێکەکە کەسیش پێی نەزانێ خۆی ئەچێتە بەردەم دادگا کاکە ئەو فەرمانە هەیە ئەمری قەبزێتی هاتووە تەواوی کەناڵەکانی کۆکردوێتەوە تۆمەتە داتە پاڵمان تۆمەتە دەتا بەڕێزێک خوشک و برایەکی بەڕێز لە ئەنجومەنی پارێزگا بڕیاری دروستی داوە تۆمەتیان داوەتە پاڵی کە سەری بەقەل چیای سەفین بەرزە کاکە ئەمە ڕاستە ئەبوایە خۆیان چونایەتە بەردەم دادگا خۆیان تۆبەیان کردایە بیان وتایە کاکە ئێمەش شانزە حەڤە ساڵە غەدر لەم خەڵکە ئەکەین لەم سنورایە کاکە ئیشی من ئەوەیە بار بار کەم ئەگەر ئەو بارەکە قۆرخ کا و بیوا بۆ مەرزێک ئەو بارە ئەگەر لە باشماخەوە بێ ئیسە ئەویان بەکارهێناوە ساخی ناکاتەوە ئێستا کە حەزەکا کەناڵێ بچێ ڕۆژانە ئەو بارانەی سەوزە و میوە کە لە دەروازەکانەوە یەن بە تەلەفون بە خاوەن بارەکەڵێ جارێکی کە لێوە نەهێنی بۆ ساقۆ ناکەم سوکایەتیان بە سایەقمان کردووە. مەبەست ئەو بەرهەمانەیە کە لە مەرزی باشماخەوە دێنە. تەواوی ئەوەی کە لە باشماخەوە بێ بەڵێ فشارەکەیان لەوە بەکارهێناوە. ئێستا لە باشماخ گواستن و گەیاندن یاخود بارهەڵگرەکان هیچ پەکیان کەوتووە لە هێنانی با ئەو بارانەی کە لە ئێرانەوە دێن جیاواز لە عەلوە؟ ئێستا ئەم چوار ڕۆژە خۆزگا کەناڵەکان بچوونایە ڕووماڵیەکیان کردایە ئەم چوار ڕۆژە ڕێک ئەڵێی دنیایەکی کێ لەو مەرزانە باوەڕ کە دوێنێ بەڕێزێک هاتبوو وەڵاهی ئەمەنە کەناڵ و پەیامنێرات بوو بەس ئەگەر هەڵە نەبم بەڕێزێک بوو بژاردە باخ بوو نازانم وەڵاهی بیرم نییە پەیامنێری کوێ لەو دەقەی ڕووماڵیە کرد شۆفێرێکی تەوێڵە لێوە هات کە ئەمان ئەڵێن ئەوان پشتیوانمان بە ناوی خوای گەورە شیرینی داینێ وتی ئێستا ئەزانین ئەم مەرزە چەند خۆشە ئەوانی لێ نییە ئێستا بڕۆنە سەیران من بزانن ئەم چوار ڕۆژە چەنێ ئەو مەرزانە ئاسوودەن چی سیارە ئەو ئەو مەوقیعەی تەبان ئێمە بە دوو بەش مانمان گرتووە بەشێکیان ئێمە ئەوەنە زۆرین بووین بە دوو وەجبەوە وەجبەیەکمان ناوی هەر ئەو ناوەی لێنراوە وەجبەی پێنجوێنی پێڵێن وەجبەیەکمان وەجبەی شارەزووری پێڵێن ئێمە 600 سیارین لە گەڕاجەکە جێمان نابێتەوە بارەکەیش ئەوەنە زۆر نییە کردوومانە بە دوو وەجبە وەجبەیەکمان هەفتەیەک ئیشەکە وەجبەیەکمان هەفتەکەی تر ئەو وەجبەمان کە من سەردانیەکەم و ئەچم وێم و لە ڕێگەی تەوێڵەیە ئەو سایەقانەی ئەم دوو سێ ڕۆژە لێوە هاتوون شیرینیمان بۆ هێنن ئەڵێ کاکە ئێستا ئەزانین ئێستا ئەزانین بەبێ ئەو سیارە نایاسایانە ئەم مەرزانە چۆنن چونکە بۆ خۆ دەزانی سیارەی ناسایی لە هەر شوێنێک بوو لە سەرەگرتنا ناوەستەیە لە چوونە ئەو بەرەوە ناوەستێت حساب بۆ کامیرە ناکات. زۆر باشە کاکە دەرفەت نەماوە دەمەوێت بزانم دواجار ئەگەر ئەمە چارەسەر نەکرێت خۆ ڕەنگە ئاڵۆزیشی تێبکەوێت چی بکرێین بۆ ئەوەی کە تەفاهومە ڕێکەوتنە مافە لایەنە پەیوەندیدارەکان بە زووترین کات بێن بەدەم داواکاری هەردوو لاتانەوە بۆ ئەوەی کە ئاڵۆزی و ناخۆشی دروست نەبێت لە بەینتانا. وەڵڵاهی خۆ من ئێستا چەند جار داوام کرد لە داواکاری گشتی داوام کرد لە خەمخۆرانی ئەم وڵاتە بۆ خۆتەزانی ئەوە چوار ڕۆژی کە هەڵبژاردنە هەموو ڕۆژێ هەموو حیزبەکان بەڵێنی هەلی کار و بەڵێنی چاکسازی و ئەمە ئەدەن کاکە چاکسازیم ناوێ هەلی کارم ناوێت بەس پیشەکەم لێ زەوت نەکرێت ئەی بۆ خۆتان ئەزانن کاکە ئەگەر ئەم کۆنوسە ئەم هەموو بەڕێزە کە نزیکەی سی کەس لە عەقیبەتا ئیمزای کردووە هەمی حوکمڕانی ئەم وڵاتەیە و هەمی شەهادەدارە و هەمی بە دەنگی خەڵک چووەتەوە ئەگەر ئەمانە هەڵەیان کردووە ئەوە ئێمە ئەچینە ماڵەوە دوایین جار ئێمە ئەگەر واتە بە لاڕێیەکیان نەبەن ئێمە دەستی دەرەکی کەس نین برسیمانە لێوە هاتوینەتەوە دیفاع لە ڕزق و ڕۆزی ماڵ و مناڵمان نەکەین بڵاوە ناکەین مانەگرین ئەگەر حکوومەت نەداتە پاڵ ئەوان. واتە بە زۆری هێز ئێمە بڵاوە پێ نەکا کە نایشی کەین، ئێمە بەردەوامین لە مانگرتنەکەمان هەتا ناوەڕۆکی ئەو کۆنووسانە جێبەجێ ئەکرێت. زۆر باشە کاک عەتا زۆر سپاست دەکەین دەرفەتمان نەماوە سپاس بۆ ئەوەی کە میوانی پەیامی ڕۆژ بوویت. منیش سپاسی ئێوەکەم دەستتان خۆش بێت. سەلامەت بی زۆر سپاست دەکەین. بەڵێ بینەرانی ئازیز پڕۆگرامی ئەمڕۆشمان بە کۆتا گەیشت بە خوای گەورەتان ئەسپێرین خواتان لەگەڵ. خواتان لەگەڵ. سپاس. دەستەکان. 18 و 19 شوبات.